شەوتان باش بەڕێزان خۆشحاڵین لە ساڵێکێکی تر لە شەوانی شەممە لە وێبینارە بەردەوامەکانی ئەکادیمیای مێگامایند پلس بۆ پەروەردە و ڕاهێنان و ڕاوێژکاری بە خزمەتتان دەگەینەوە. وەک دەزانن هەر هەفتەی لەسەر تەوەرێک لەسەر بابەتێک کە پێمان وایە بابەتی ڕۆژە یان خەڵک پێویستی بە زانیاری زیاترە کەسایەتیەک داوت دەکەین بابەتێک هەڵدەبژێرین بۆی باسی بکەین. بۆ ئەمڕۆ بەڕاستی بابەتی زیرەکی دەستکرد AI Artificial Intelligence و چۆنێتی کاریگەری لەسەر هەموو کایەکانی ژیان و تەنانەت لەسەر داهاتوی مرۆڤایەتیش لە ناوەندە ئەکادمیەکان ناوەندە تەندروستی و دامەزراوەکان چۆتە هەموو سوچێک بەڕاستی لە هەموو بوارێک و لە هەموو تەوەرەکانی ژیان کاریگەری دروست کردیە. پێمان وایە ئێمەش وەکو کورد پێویستمان بەوەیە زانیاری خۆمان زیاد بکەین. چارەسەر ئەوە نییە خۆمانی لێ بدزینەوە، چارەسەر ئەوە نییە قەدەغەی بکەین لە شوێنەکان وەکو لە هەندێک زانکۆ و لە هەندێک شوێن ڕەنگە قەدەغە کرابێ. چارەسەر ئەوەیە خۆمانی پێ ئاشنا بکەین، زانیاری لەسەر کۆ بکەینەوە، بتوانین خۆمانی لەگەڵ بگونجێنین یان بیخەینە خزمەتی ژیان و خزمەتی مرۆڤایەتی. وەک دەزانین هەموو شتێک لایەنی باش و لایەنی خراپی هەیە، بەڵام گرنگە تۆ چۆن بەکاری دێنی، ئەوە بڕیار لەسەر شتەکە دەدات. کاتێکە باسی بابەتی زیرەکی دەستکرد دەکەین، باسی ذکاء اصطناعی یان ژیری دەستکرد یا زیرەکی دەستکرد یان artificial intelligence، بەڕاستی ئەوانەی کە پسپۆرن لەو بوارە وەکو پسپۆڕی و شارەزایی زۆریان هەیە لە ناو کورد لە پەنجەی دەست ناژم یان تێناپەڕن. یەکسەر ئەمە بیرمان بۆ کاک دکتۆر هونەر دەچی، چونکە هەم ئاگداری لە کارەکانی هەمیش لە تواناکانیشی لەو بوارە زۆر متمانەمان پێی هەیە کە دەتوانێت شتێکی زۆر باش پێشکەش بە ئێوەی بەڕێز بکە. باسمان کرد کە چەند تەوەرێک بی، ئەوە بوو خۆی دوو لایەنە، لایەنێکی تەواو تەکنیکیە، لایەنێکی گشتیە. من ئێمە پێمان باش بوو لایەنە تەکنیکیەکە لۆ کەسانی پسپۆر باشە، ئەمە زیاتر لایەنە گشتیەکەمان پێ باش بوو لەگەڵ کاک دکتۆر هونەر بۆ ئەوەی زۆرترین کەس لە ئێوەی بەڕێز سوودمەند بێت تێیدا، ئەوەی کە دەتوانێ بەشدار بێ ئەم شەو یان ئەوەی دەکرێت دواتر سوودی لێ بینێ و یان سەیری بکاتەوە. بۆیە بە شێوە گشتیەکەمان هەڵبژارد. وەک دەزانن کە وێبینارەکانمان 90 خولەکە، ئەو 90 خولەکە دابەشی دوو بەش دەکرێت، بەشێکیان بۆ قسەکەری سەرەکی کە کاک دکتۆر هونەرە، بەشی دووەم بۆ پرسیار و سەرنج و تێبینەکانی بەشداربووانی بەڕێزە. دکتۆر هونەر کەسێکی دیارە، بەڵام وەکو کورتەیەک لە سیڤەکەی دەخوێنینەوە بۆ ئەوەی ئەوانەی کە ئاشنای نین زیاتر بیناسن. بەڕاستی کاک دکتۆر هونەر ماشەڵا سیڤەکەی دەوڵەمەندە، بەڵام بە کورتی دەیناسێنین، ڕەنگە دواتریش لە کاتی قسەکردنەکان یان لە حسنای قسەکردنەکانەوە زیاتر بیناسن. خاوەنی بڕوانامەی دکتۆرایە لە زانکۆی کەمبریج لە وڵاتی بریتانیا، میدیکال ریسێرچ کاونسڵیان هەیە لەوێ یونایتد کینگدەم. لە ساڵی 2014 2018 لە کامبریج تاوی کردووە. اختصاصەکەی کۆگنیشن ئەند برین ساینس، واتە کۆگنیشن دەکا ئیدراک یان معریفە لەگەڵ زانستەکانی مێشک یان مێشکزانی و دەمارزانی. هەروەها هەڵگری بڕوانامەی ماستەرە لە زانکۆی ئەدنبرا لە یونایتد کینگدەم ئەویش لە 2012 2013 هەروەها بڕوانامەی بەکەلۆریۆسی هەیە لە پزیشکی گشتی لە زانکۆی هەولێری پزیشکی لە ساڵی لە نێوان ساڵانی 2003 2009 لە بواری زۆر با بڵێن جیاجیا کاری کردووە بەڵام زیاتر پەیوەندی بەلایانی تەندروستی و بە پزیشکیەوە هەیە چەندین خەڵاتی وەرگتووە وەکو دەستکەوت یەکێک بووە لەوانەیە کە زەمالەی تواناسازی بەدەستهێناوە لە 2012ەوە هەروەها لە بریتانیاش لە ساڵی 2014 بە scholarship Cambridge Trust Scholarship دکتۆرایەکەی وەرگتووە کە ئەوە کەم کەسەیە بتوانێت دەستی بکەوێت لە زانکۆیەکی بەناوبانگی وەکو زانکۆی کەمبریج چەندین توێژینەوەی ئەکادیمی بڵاو کراوەتەوە لە گۆڤارە نێودەوڵەتی و نێودەوڵەتیەکان کە دەنگدانەوەی زۆری هەبووە و citation ێکی زۆر بەرزشی هەیە خۆم سەیرم کرد وەبزانم 280 و چەندانەیەک بوو بەپێی ئەوەی کە داینابوو ئەوە لەو بەو توێژینەوە کەمانە ئەو citation ە بەڕاستی زۆر زۆر باشە جگە لە لایەنی پزیشکیەکە لە توانای programming ی زۆر باشە زمانەکانی پرۆگرام نووسینی پایتۆن و سی پلس پلس و جاڤاسکریپت و ماتلاب و ڤیژوەل بەیسک ئەوانە تێدا شارەزایی زۆری هەیە هەروەها چەندین software ی داناوە کاک دکتۆر هونەر کە ئەو software انەی کە زۆر عملین و کاری پێدەکرێ و لەوانە TBSA Calculator کە پرۆگرامێکی کۆمپیوتەریە بە ڤیژوەل بەیسک نووسیویەتی دەکرێ با بڵێن زۆر حسابات و شتی پێ بکرێ هەروە ئەربیل هێڵث کە ئەوەشیان مۆبایلێکی application ی مۆبایلە بە جاڤاسکریپت نووسیەتی ئەوە زیاتر بۆ خەڵکی هەولێرە کە لە خزمەتگوزاری فریاگوزاری سەتایی بەکاردێن لە کاتی تەنگەتاوی لە حاڵەتی تەواری ئەربیل هێڵث ئەگەرەوە لێ بدەن لە پلی ستۆر و لە گوگل ستۆر ئەوە هێندەی دۆزنەوە ئەربیل هێڵث dot org ئەوە یەکێکی ترە لەو application انەی وێب کە لە ئینتەرنێت هەیە ئەوە بە پایتۆن نووسیویەتی هەروەها brain xyz.com ئەوەشیان tool ێکی machine learning ەوەتە فێربوونی ئامێر کە شێوشی داهێنەرانەیە و بیرۆکەکەی لە زمانی لە مێشکی ئینسانەوە وەرگیراوە ئەوانە چەندانەیەکن لە دەستکەوت و لە بەرهەمەکانی کاک دکتۆر هونەر دەزانم زۆر زیاتری هەیە بەڵام لەبەر کاتەکە دەمەوێت زۆرترین سوود لە قسەکانی و لە ناوەڕۆکی بابەتەکەی وەربگرین ئێوەی بەڕێز دەتوانن بەشدار بن بە سێ جۆر چ لە chat box لێرە بینوسن چ لە فەیسبوک کە ئێستا بە live دەگوازرێتەوە لەوێ comment بنووسن و بۆتان ئاراستەی دەکەین ئێمە چ دەتوانن خۆشتان دەستان بەرزکەنەوە لە کۆتایی ڕێگەتان پێ بدەین بۆ ئەوەی بەشدار بن یان خۆتان پرسیار و سەرنجەکە ئاراستە بکەن کاک دکتۆر هونەر ئێستا دەتوانی جەنابت دەست پێ بکەی غەڵت نەبووم جەنابت ئێستا host host ی دەتوانی سڵاو بەڕێزان کاکە دکتۆر جێت لە دەنگمە بەڵێ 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 دەنگەکە زۆر وازحە بەڵێ. زۆر زۆر چاکە ئێستا screen ەکەم share دەکەم بزانم ئەویش دەبینن ئەگەر خەبەرم بدەیەوە screen ەکەی مە دەبی لاچی مامۆستا شەماڵ بێ زەحمەت screen ی خۆمان لادا ئێستا کاک دکتۆر هونەر تەواو ئەوە screen تەواو لێتان دیارە کە slide ەکان دەگەڵ بەڵێ بەڵێ زۆر دیار تەواو پێشەکی زۆر زۆر سپاسی ئامادەبووان دەکەم و زۆر زۆر سپاسی کاک دکتۆری دەکەم لە بۆ پێناسەی بێگومانەوە شەڕەفە لۆ من کە دووبارە بە پێتان دەگەمەوە پێشتریش presentation ەکمان کردبوو لەسەر مێشکی مرۆڤ و زیرەکی دەستکرد لەو presentation ەی زیاتر تەکنیکی و هەندێک لایەنی بەراوردی نێوان مێشکی مرۆڤ و زیرەکی دەستکردمان باس کرد واتی بگەم presentation ەکە لە یوتیوب هەیە هەر لە channel ی کاک دکتۆر نزیکەی نابیتە ساڵە گۆڕانکاریەکی گەلک زۆر ڕوویدایە یعنی پێشکەوتنێکی گەلک زۆر ڕوویدایە لە بواری زیرەکی دەستکرد. بۆیە دیار بوو کاک دکتۆر بە پێویستی زانی کە لەسەر ئەو شتە نوێیانەی کە ڕوویدا لە زیرەکی دەستکرد دووبارە قسەی بکەینەوە و ئەمن زۆر زۆر پێم خۆشە بەڕاستی لەسەر بابەتەی بەردەوام قسە بکرێت، چونکە پێم وایە بەپێی زۆربەی زانایەکانیش ئەوە یەکەکە زیرەکی دەستکرد لەو بوارانەی کە گۆڕانکاریەکی زۆر زۆر گەورە لە مرۆڤ دروست دەکات، لە داهاتوی مرۆڤی دروست دەکات. زۆر کەس پێیان وایە ئەوە وەکو کارەبای چۆن 100 ساڵ پێش ئێستا ئێستا ئەمە ناتانین تەسەوری ژیانێکی بکەین کە بێ کارەبایی بی. زۆر زۆر کەس پێی وایە هەمان گۆڕانکاری دروست دەکات کە کارەبا دروستی کرد لە ماوەی چەند ساڵی دابێ ئەو زیرەکی دەستکردە. جا لەبەر هەندی پێم وایە چەند قسە لەسەر ئەو بابەتە بکرێت، چەند میلەتەکەمان ئاشنابی لەسەر ئەو بابەتەی هەر کەمە، چونکە گۆڕانکاریەکی زۆر زۆر گەورە بەڕێوەیە بە دەرەجە کە باوەڕ ناکەم کەسمان خۆمان ئامادە کردی، نەک لە وڵاتی خۆمان، باوەڕ ناکەم لە وڵاتە پێشکەوتوەکانیش خۆیان ئامادە کردی لە بۆ ئەو پێشکەوتنە خێراییە. پێش ئەوەی باسی بکەم کە ئەو پێشکەوتنە خێرایی کاریگەری چییە، حەزم لێ دووبارە باسی زیرەکی دەستکرد بکەمەوە کە زیرەکی دەستکرد چییە، چونکە بەڕاستی پێناسەی زیرەکی زەحمەتە. یعنی زۆربەمان کێشەکە چییە؟ زیرەکی ئەگەر ئەمە خۆمان بەراورد بکەین لەگە زۆربەی گیاندارەکان، بەڕاستی هیچ سیفەتێک نییە کە لەمەدا هەبی لە گیاندارەکان بە باشتریش نەبی، یعنی توانای خێرایی، توانای ڕاکردن، توانای ماسولکە، توانای هێز، توانای بەرگریمان لۆ نەخۆشیەکان، یعنی هەر توانایەکی باز دەکەی دەتوانی ئاژەڵێکی دەستنیشان بکەیت کە توانایەکەی لەمە هەیە بە باشتریش. تاکە شت کە ئەمە توانامان زۆر زۆر زیاترە زیرەکیە و ئەو زیرەکیەش بوویتە هۆکاری ئەو هەموو داهێنانەی کە ئەمە ئەوڕۆ دەیبینین. جا کێشەکە چی ئەگەر ئەمە دووبارە زیرەکی دروستکەینەوە؟ بێگومان گۆڕانکاریەکە زۆر زۆر گەورەتر دەبی. زیرەکی دەستکرد بابەتێکی نوێ نییە، یعنی دروستکردنەوەی زیرەکی دەستکرد ئێستاوە ئەو وێنەی لە پێشتانە ئەوە خانەیەکی مێشکیە. ئەو خانە مێشکە ئەمە کە تەمەشای خانەی مێشک دەکەین وەکو signal ی کارەبایی لە بۆ یەکتری دەنێرن خانەکان، وەکو network ێکی قسەی لەگە یەکتر دەکەن. signal ەکە پێ دەگوترێ action potential، ینی وەکو ئیشارەتی yes و no. جا ئەوە لە کۆمپیوتەریش دەتوانرێ هەمان شت دووبارە بکرێتەوە، هەمان ئەو پرۆسەیە بەس لە کۆمپیوتەری سفر و یەکە، واتە ئیشارەتەکان بە پێی سفر و یەک لە بۆ یەکتری ببینێ. ئیتر چۆن ئەو network ە گەورەی کە لە ناو مێشکی مرۆڤ هەیە کە نزیکەی 100 بلیۆن خانەیە، هەوڵ دەدرێت کە هەمان network لە ناو کۆمپیوتەری دروست بکرێتەوە بە هەمان ئەلگۆریتم و خەواریزم قسەی لەگە یەکتری بکەن لۆی شێوازێکی دروستکەن کە پێی دەگوترێ زیرەکی. جا وەک گوتم زیرەکی بابەتێکی زۆر نوێ نییە، یعنی ئەمە لەوەتی کە منداڵ بووم بەبیرم دێ ئەو ڕۆبۆتەم هەر دەدیت لە شاشەی تەلەفیزیۆنەکان کە ئەوە ڕۆبۆتێکی هۆندای بوو دێ و دەچی و قسەی دەکا. بەڕاستی یعنی پێما وا بوو دەبوایە لەو کاتی لە ڕۆژی ئەوڕۆ چۆن مۆبایل ئێستا لە بەردەستی هەموو کەسەکی هەیە دەکرا، یعنی وا پێشبینی دەکرا لەو کاتی کە لە هەموو ماڵەکی ڕۆبۆتێک هەبی خزمەتمان بکات، چایمان لۆبینی، خواردنمان بکە. بەس ئەو شتە ڕووی نەدا لەبەرەوەی ئەو کاتی تێگەیشتنیشمان ئەو کاتی لۆ زیرەکی بەهەڵە بوو. یعنی زۆر بەما وا تێدەگەین زیرەکی ئەوەیە کە ڕۆبۆتێک حرەکەی بکە، بەس ئەو ڕۆبۆتە کە شەریکەی هۆندا دروستی کرد بوو زۆر زۆر لەگە زیرەکی مرۆڤی فەرقی هەبوو. یعنی ئەوە پرۆگرام کرابوو تەنها چەند شتێکی پێدەکرا، چەند ئیشێکی پێدەکرا کە لۆی پرۆگرام کرایە. ئەگەر قسەت لەگەر کرا، سەلامت لێکرد، پرسیارت لێکرد، تەنها ئەو پرسیارانەی پێ وەڵام دەدراوە کە بۆی پرۆگرام کرا. یعنی ئەو ڕۆبۆتە بە هیچ شێوەیەکی ئەو زیرەکیە گشتیە نەبوو کە مرۆڤ هەیتی، کە مرۆڤ توانای خۆگونجاندنی هەیە لە گەژینگەی. لە بە هەندێ ئەو ڕۆبۆتە ڕاستە ماوەکی زۆرە دروستکرا، بەس بە هیچ شێوەیەکی ئەو زیرەکیە نەبوو کە ئەمە پێناسەی لۆ دەکەین. هەلە بە هەندێش کارەکەی تەنها سنووردار مابووە ئەو کاتی. بەس لە هەر لە کۆنەوەش لە کۆنەوە ئەو ئەو پێناسە لە پێناسەی زیرەکی بڕێک بە هەڵە کرایە. بۆ نمونە لەوانەیە لە 100 ساڵ پێشستا ئەوانەی بیرکاری ناسەکان پێیان وابوو ئەگەر هەر شتێک ئامێرەکە توانی دروستکەی جاران و کەم و کۆد لۆ بکە ئەوە زیرەکی دروست کردیە. بەس دوانە دواتر کە حاسیبە دروست کرا کە بە جوانترین شێوە کۆ و کەم و ئەوانت لۆ دەکا، لۆمان بەدەرکەت کە زیرەکی ئەوە نییە، زیرەکی شتەکی ترە، یعنی تەنها کەم و کۆ ئەو شتانە نییە. دواتر لە ساڵانی هەشتاکان ئەوە باو بوو، یعنی کە زیرەکی ئەو ئەگە ئامێرێک توانرا دروست بکرێ کە بتانی لە شەترەنج لە مرۆڤی بباتەوە ئەوە زیرەکیە. لەو کاتی گاری کاسکۆرۆف هەبوو کە پاڵەوانی جیهانی و زۆر زۆر مەشهور بوو هەر بەردەوام دەیبردەوە لە شەترەنج ئیتر ئەو کاتی ساڵی 1997 ئەوە دروستکرا یعنی بلو Deep Blue ی دروست کرد شەریکەی IBM ئەلگۆریتمەکی کۆمپیوتەری بوو زیرەکی نەبوو بەس ئەو ئەلگۆریتمە توانای هەبوو کە لە پاڵەوانی ئەو کات بباتەوە طبعا ئەلگۆریتمەکە ئەو کاتی زۆر زۆر بەسیت بوو یعنی دواتر کە ئاشکرا ئەلگۆریتمەکە پێ دەگوترێ min max یعنی چەند کۆمپیوتەرەکە بە خێرایی تەمەشای جولەی بەرامبەرەکەی دەکات دواتر تەمەشا دەکات چەند جولەی بکە کامە جولە باشە کامە جولە خراپە جولە باشەکان هەڵدەبژێری ئیتر دەباتەوە جا ئەوە ئەو ئەو پرسیارەی دروست کرد کە بردنەوە لە شەترەنجیش مەرج نییە زیرەکی بی چونکە ئەو ئەلگۆریتمەی کە ئێستا دروست کرابوو کە لە شەترەنج بیباتەوە بەس توانای هەبوو لە شەترەنج بباتەوە لەو کەسەی توانای نییە فێریکەی چایەت لۆ لێ بنێ یانە چینێ بێ کێشەکی ژیانی ڕۆژانەمان لۆ حەلکە یعنی دووبارە پێناسەی زیرەکی بە شێوازە چیدی کراوە کە زیرەکی ئەوە نییە کە لە شەترەنجی ببێەوە جا یاریەک هەبوو پێی دەگوترێ یاری گۆ لە شەترەنجی یاسایەکانی ئەوە ترە فراوانترە یعنی ئەو ڕووداوانەی کە ڕوو دەدا لەو یاریەی زۆر زۆر فراوانترە لە ئی شەترەنجی ئەو کاتی زۆربەی خەڵک پێیان وابوو ئەگەر زیرەکی دەستکرد زیرەکی دەستکردی ڕاستەقینە کە لە ئاستی مرۆڤی بی دەبی بەلای کەمی بێ لەو یاریەی لە مرۆڤ بباتەوە زمانەوانی زمانەوانیش یەکێکە لەو شتانەی کە پێمان وایە ئەوە خاص سیفەتەکە تەنها تایبەتە بە مرۆڤ یعنی ڕۆبۆتەکان ناتان وەکو مرۆڤ قسەی بکەن یان ئەمە زۆر جاران دەرین ڕۆبۆت کە بە شێوازە چ قسەی دەکات شێوازەکەی دووبارەیە یعنی وەکو ئەوەیە کە شتەکانی بەس دەرخ کردی یەک لە سیفەتەکانی لە زمانەوانی ئەوەیە لەوانەیە کەسی تر شارەزا هەبی لە بواری زمانەوانی کە ئەوەیە هەرچەندە یاسای هەیە بەڵام بواری داهێنانی گەلک زۆر تێدا هەیە بۆ نمونێ من ئێستا چەند وشە و چەند ڕستەی کە لەو دەمەی قسەی دەکەم لە بۆنگۆ کە پێشتر قسەم نەکرد یعنی بە شێوازێکی نوێ وشەکانم لە دویەک ڕێز کردیە چەند ڕستەی نوێن دروست کردووە یعنی ئەمە ڕاستە لە ژیانماندا بەشەکی زۆری قسەکانمان دەرخە ینی دەچمە بازاری دێمەوە دەچمە قوتابخانەی بەس کە کاتی دێیدا سەر گفتوگۆی شتێک وەکو بۆ نمونە ئەوڕۆکەمە بەردەوام گفتوگۆ دەکەین لە لە کاتێکی خێرا و سەریع دەبینی ڕستەی نوێ دروست دەکەم کە پێشتری ئەو ڕستانم دروست نەکرێ بە پێ بە پێی هەمان یا ئەو یاسانە ینی بە پێی هەمان گرامەر و یاسا کە بەرامبەرەکەم لێم تێبگا و لە هەمان کاتیش ڕستەکان نوێیە جا بۆیە زۆربەی کەسەکان خەڵکەکە پێیان وایە زیرەکی ئەو کاتەیە کە ئەگەر زیرەکی دەستکرد توانای هەبی وەکو مرۆڤ قسەی بکە وەکو مرۆڤ داهێنان لە قسەی بکە لۆیە لە کۆنەوە ڕا ئەوە هەیە تێستەک هەیە پێی دەگوترێت Turing test. Turing test چییە؟ ئەو تێستە لە ساڵی 1940ەکان دانرا لەلایەن زانایەکی بە ناوی تورینگ ئالان تورینگ ئەو گوتی ئەگەر مرۆڤ لەگەر ڕۆبۆتەکی قسەی کرد یان لەگە کۆمپیوتەرێکی بە چات قسەی کرد ئەگەر لێی شێوا یعنی واتی گەیشت لەگە مرۆڤێکی ڕاستەقینە قسەی دەکا زۆربەی جاران لێ شێوە ئەوە معنای وەیە کۆمپیوتەر گەیشتی تا ئاستی مرۆڤ لە زیرەکی چکە وەک گوتم زمانەوانی بەڕاستی زیرەکی دەوێ ینی شتێک نییە وەکو شەترەنجی کە بتانم ئەلگۆریتمەکی کۆمپیوتەری دانێم برێم ئەگەر نەفرێک گوتی دەچمە لە دوی وشەی بازار دابنێ یا قوتابخانە دابنێ تاڕە دەک دەتانی پرۆگرامی بکەیت بەس فراوانی زمانەوانی ئەوەندە زۆرە هی بە هیچ شێوەکی هەموو ڕستەکانت پێ پرۆگرام ناکرێ لۆیە ئەو ئەگەر یەکێک توانای هەبی کە قسەی بکە و بەردەوام نوێکاری بکە لە قسەکانی ئەوە دیارە زیرەکێکی ڕاستەقینەی هەیە نزیکەی ده ساڵیش دەبی chatbot ەک هەیە لە پێی دەگوترێت Cleverbot ئێستاش هەرمایە دەتوانی ئێستا بچی قسەی لەگەر بکەی ئەو chatbot ە چەندین قسەی مرۆڤی دەرخ کرد ینی بۆ من ئێستا من لێ پرسێ do you know about کوردستان دەرێ a little bit دوای درم tell me about دەرێ what do you want to know یعنی تەمەشاکەی خۆشە ماوە کە قسەی لەگە دەکەی بەس پاش ماوەی هەست دەکەی دووبارەیە قسەکانی ینی محاولە دەکا یان شتێکی دەرخ کردیە پێت دەرێ یان شتەکە دووبارە ئەگەر تو پرسیارێکی زۆر ئەوەت لێ کرد کە نوێکاری بوو نوێ بوو لە ناو database ەکەی نەبوو هەوڵ دەدا بەناوعک لە ناوعەکان ئەو پرسیارت لێ بکاتەوە یان داوای لێبوردن بکە کە نازانین جاوە لە مێژە هەیە بەس ئەوەی کە ئەوە ئەوە نۆم چۆمسکیە کە یەکێکە لەو زانایانەی کە زۆر لێکۆڵینەوەی لەسەر زمانەوانی کردیا و ئەوە یەکێکە لەوانەی لەوانەی کە پێی وایە زمانەوانی توانای زمانەوانی زۆر زۆر پەیوەستە بە توانای زیرەکی، یعنی پێی وایە ئەوە ئێستا هەر ڕەخنەگرە لە زیرەکی دەستکرد، پێی وایە بە هیچ شێوەیەکی ئەو زیرەکیە دەستکردارەی ئێستا توانای قسەکردنی مرۆڤیان نییە. بەس پێم وایە لە ماوەی ئەو چەند مانگەی ڕابردوو بەڕاستی ئەو شتە گۆڕا، هەرچەندە نوام چۆمسکی هێشتان هەر ڕەخنەگر مایتەوە، بەس پێم وایە ئێستا ئەمە لەو قۆناغین کە لە قۆناغەکی ترین کەەوە دێمە سەبرگەی دووەم کەمە ئێستا لە چ قۆناغەکی داینە. چکە پێشتر باسم کرد پێناسەکانی زیرەکی دەستکرد بەردەوام یەکی نەدەکردەوە لەگە داهێنانەکان، بەردەوام پێناسەکمان لۆ زیرەکی دەستکرد دەکرد، بەڵام دواتر کە داهێنانێک دەکرا ئەو داهێنانە زۆر توانای لە مرۆڤی باشتر بوو، بەس ئەو داهێنانە تەنها پەیوەست بوو بە یەک بوار. لە بە هەندێک دوو term ئێستا دروست بووە، دوو وشە دروست بووە، وشەکی artificial intelligence ە، وشە چی تریش artificial general intelligence ە، واتە زیرەکی دەستکردی سنووردار و زیرەکی دەستکردی گشتی. ئەوەی کە باسمان کرد هەمووی زیرەکی دەستکردی سنووردار بووە، واتە مرۆڤێک شتێکی پرۆگرام کردیە لۆی تەنها یاریەکی سنووردار بکات، جا چ شەترەنج بی یان چ تەنها هەندێک وشەی دەرخ کردبی برێتەوە. زیرەکی دەستکردی گشتی، زیرەکی دەستکردی گشتی پرۆگرام ناکرێت لە بۆ شتێکی سنووردار، بە شێوەجیش گشتی پرۆگرام دەکرێت، لە شێوازی مرۆڤ فێر دەبی، لە هەڵەی خۆی فێر دەبی. ئەوەیان دەتوانی هەموو شتەکی فێربی لە هەڵەکانی خۆی، جا چ یاری شەترەنجی بی، یاری گۆبی، یاری وشە سازی بی، یان هەر شتێک لەوانە بی. ئەوەی کە لەو چەند مانگەی ڕوویدا بەڕاستی، یعنی ئەو تەکنیکانی کە من باسی دەکەم تەکنیکی کەون، تەکنیکی نوێ نینە، تەکنیکەکان کۆنن، بەڵام لەو چەند مانگەی ڕابردوو ئەو تەکنیکێک کە کرایە گەورە کرایە. یعنی ئێستاوەی لە پێشتانە ئەوە پێی دەگوترێت neural network. Neural network چییە؟ لە شێوازی مێشکی مرۆڤ چەند خانەکی دروست دەکەن، ئەو چەند خانانە هەوڵی فێربوونی دەدەن، هەوڵ دەدەن لە ناو کۆمپیوتەری. بۆ نمونە خانەکان سۆر دەبن یان شین دەبن، بەپێی هەڵەی وەزنی پەیوەندیەکانیان زیاد و کەم دەبی. جا ئەو تەکنیکە توانای هەیە وەک مرۆڤ فێربی. لە مێژە ئەو تەکنیکە دروستکرا، بەس لەبەرەوەی پێشتری کۆمپیوتەرەکانمان گچکە بوون، توانایان کەم بوو. ئەو چەند ساڵی داهاتوو بەهۆی ئەوەی GPU دروستکرا، GPU ئەوانەی کە گەمەی ئەتاری دەکەن دەزانن، کۆمپیوتەرێک بەشێکی کۆمپیوتەریە کە توانای لێکدانەوەی زۆر زۆر خێرای هەیە. جا ئێستا زیرەکی دەستکردیان لەسەر ئەو GPU ی دانایە کە توانای هەیە زۆر زۆر بە خێراتر بڕوە. ئیتر لەو ئەوەی هەندێک ڕوودان ڕوویدا، یعنی هەندێک ئەو زیرەکی دەستکردە توانای نوێی لۆ پەیدا بووە کە بەڕاستی تەنانەت ئەوانەی کە پێشتریش ئەو ئەلگۆریتمانەی دروستکرا دروستیان کردێ سەر تووشی سەر سوڕمان بووینە. بۆ منم یەک بەخۆم بەڕاستی پێشبینیم نەدەکرد کە شتەکی وەچی ChatGPT کە ئێستا هەندێک باسی دەکەم داهێنانێکی نوێیە. بەڕاستی داهێنانەکە وەکو تەکنیک نوێ نییە، بەس وەکو ئەوە نوێ، یعنی وەکو ئەو زۆریان داتا دایتێ. چەند ساڵێک پێش ئێستا وەک باسمان کرد یاری گۆ کە کۆمپیوتەر پێشتری نەی دەبردەوە لە مرۆڤی، چکە زۆر زەحمت بوو یاساکانی بنووسرێتەوە بەدەستی. ئیتر هەمان ئەو ئەلگۆریتمەی کە باسم کرد کە تازە network ەکەم پێپشاندان، چەند ساڵێک پێش ئێستا لە بیرم نەمایە، documentary هەیە لە سێ یوتیوبی، ئەوە پاڵەوانی جیهانی گۆیە کە کەسێکی کۆری بوو، کۆمپیوتەر لی بردەوە. ئێستا حالیان تواناکەی 100 جاریش زیاتر بووە. هیچ مرۆڤک ئێستا توانای نییە لە کۆمپیوتەر بباتەوە لەو یاریە. ئەو یاریە گشت ئەو ئەلگۆریتمێک کە باسم کرد وەچی ئەلگۆریتمەکەی پێشتری ئی شەترەنجەکەی نییە، زۆر زۆر گشتیە، توانای هەیە هەموو ینی زۆر یاریان دایتە ئەو ئەلگۆریتمەی. تەنها یەکەم جار هیچ نازانی، تەمەشای یاریەکەی دەکا وەکو مرۆڤەکی تەمەشای یاریەکەی دەکا و تەمەشای ژمارەکان دەکا، بزانی چ جوولەکی بکا ژمارەکە زیاد دەبی، score ەکەی زیاد دەبی، دەرەجەکی باشتر دەینی. ئیتر وردە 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 لە هەڵەی خۆی فێر دەبی تا دوای ئەوەی بزانە هزار جار ئەو یاریەی دووبارە دەکاتەوە، وەکو مرۆڤێکی پسپۆری لێدێ کە توانای هەیە ئەو یاریەی زۆر زۆر بە شێوازێکی دروستکا کە بە شێوازێکی بباتەوە کە تەنانەت باشترین مرۆڤیش ناتوانین بەو شێوازەی ئەو یاری بکە. یعنی ئێستا ئەمە لە قۆناغی زیرەکی دەستکردی گشتینە، چکە هەمان ئەلگۆریتمە، هەمان تەکنیکە، وەکو مرۆڤی فێردەبی لە هەڵی خۆی. Self driving car لەوانەیە زۆربەتان ئاگادار بن کە ئێستا سیارە بە تایبەتی ئەو سیارانەی تێسلای کە ئیلۆن مۆسک ساحێبەکەیتی چەند لەمێژ ئیدعا دەکات لە تویتەر کە ئێستا سیارەکان توانای هەیە بەخۆی خۆی باژوە یعنی تو بەس شوێنەکەی پێدەێ دەری لە فلانە شوێن بم بە فلانە شوێن سیارەکە دەڕوا ئەگەر نەفرەکی ببینی دەپەرتەوە ڕادەوەستی ئەگە سیارەکی ببینی لەو بەریە یعنی وەکو مرۆڤەکی بەپێی لێکدانەوەکانیان دەرێن هەڵەکانی زۆر زۆر کەمە واتە توانای زۆر زۆر باشە هەرچەندە ئێستان ئەوە بڵاو نەبوویتەوە چکە سیارەکان هێشتان گرانن و لە هەندێک شاری بامان شوێ شارەکە دەبی فێربی یعنی ئەویش وەکو مرۆڤی دەبی چەند هاتوچی بکە لە ناو جادەکان هەتا فێر دەبی لۆیە بڵاوبوونەوەی ئێستا بەس لە ئەمریکا ئەو ئەو سیارە وا تێبگەم وا تێبگەم خەریکن لە بۆ وڵاتەکانی تریش بڵاو بتەوە وەک گوتم هەموو ئەو هەموو ئەو زیرەکی دەستکردانە یەک ئەلگۆریتمە کە لە شێوازی مێشکی مرۆڤە بەس چییە ئەوەی کە ئێستا کرایە قەبارەی زیاد دەکەن واتە ئەو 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 شتێک کە لە پێشت دەیبینن ئەو node و ئەو ئەو خانانە کە پەیوەندیان لەگە یەکتری هەیە ئێستاوە ئەگە بیژمێری نازانم چەندە لەوانەیە 100 بی 200 بی هزار بی بەس ئەوەی کە ڕۆژانە کە دەرێن زیرەکێکی دەستکردی نوێ کرایە هەر هەمان ئەو شتەیە بەس ژمارەی خانەکانیان زیاد کردیە خانە دیجیتالیەکان تەوان خانەی ڕاستەقینە نینە خانەی دیجیتاڵینە بە سفر و بەیەک پەیوەندی لەگەڵ یەکتری دەکەن بۆ نمونە ئێستا ئەوە گوتم ئەوەی لە پێشمە لەوانەیە 200 خانەبی بەس ئەوەی کە ئێستا دروست کرایە ChatGPT 175 میلیۆن خانەی وایە واتە لەسەر شاشەی زیاد جێ نابتەوە بەس بینە پێش چای خۆت کە 175 هزار میلیۆن خانەی وا هەموو پەیوەندی لەگە یەکتری بکەن ئیتر هەر دەمای کە تۆ ئێستا قسەی لەگە ChatGPT دەکەی ChatGPT بۆ نمونە بەڕستە چی سڵاوە چی لێ دەکەی ئەو سڵاوە دەبتە چەند ژمارەیەک دەبتە سفر و یەک و ئەوانە ئیتر نزیکەی 175 میلیۆن 175 هزار میلیۆن جار جارانی یەکتری دەکرێتەوە جاران واتە پەیوەندی لەگە یەکتری دەکەن لە شێوەی پێی دەگوترێت dot product ئەم نامەیە بچمە لایەنە تەکنیکیەکەی بەس بە کورتەکەی ئەتوا بینە پێش چای خۆت هێشتان هێشتان لە مێشکی مرۆڤی گچکەترە چکە مێشکی مرۆڤی 100 بلیۆن خانەیە ئەو 100 بلیۆن خانەیە چەند هزار هەرخانە و هزار پەیوەندی هەیە واتە نزیکەی دەکاتە 100 تریلیۆن پەیوەندی کەچی ئێستا ChatGPT 175 میلیۆن پەیوەندی هەیە واتە هێشتان زۆر زۆر کەمترە بەس بەپێی پێشبینیەکان بەردەوام ئێستا بە ChatGPT ژمارە چار لە ڕێگەدایە ئەو قەبارەکەی دەرێن زۆر زۆر گەورەترە ئیتر نازانین لەوانەیە ڕۆژێک لە ڕۆژان قەبارەکەی هێندە گەورەکەن بگاتە ئاستی مێشکی مرۆڤەکی زمانەوانی توانای زمانەوانی تەبعەن ئەمە چەند ساڵێک پێش ئێستا ئەوە هەر بەخۆم یەک لەو تەکنیکانە ئەو تەکنیکانە بەس بێگومان من کۆمپیوتەرەکەم گچکەیە تەنها چەند هزار خانەیەکی دیجیتاڵیم دروست کرد لە ناو کۆمپیوتەرەکەی بە پرۆگرام سازی واتە هەر کەسێک پرۆگرام سازی بکات دەتانی ئیتر دیوانەکانی ناڵیمدا بۆ منە دیوانی ناڵیمدا دەست ئەلگۆریتمەکەی ئەگە زەین دەنێ دوای نیو کاتژمێر کە داوام لێکرد چی چ فێر بووە لۆم برێتەوە ئەو ئەو ڕستەی سەرەوە فێر بوو ئەگەر تەمەشاکەن توانای هەبووە دوای نیو کاتژمێر ڕاهێنان لەسەر دیوانی ناڵی بزانی کە ناڵی وشەی بەی زۆر بەکاردێنی بەی بانی دین و ئیتر وەکو منداڵ کە یەکەم جار فێر دەبی پەیوەندیە پەیوەندیە کورتخایەنەکان یەکەم جار فێر دەبی ئەو شتانەی کە زۆر دووبارە دەبنەوە لە ناو شعرەکەی دواتر دوای پێنج کاتژمێر کە دامنا ڕاهێنان بکەواتە دووبارە دیوانی ناڵی بخینتەوە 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 ئیتر ئەو ئەو شعرەی دروست کرد وەکو لە خوارەوە دەبینن ناڵی کە ئەو ئەسراری لەکن ئەم سەراپا بەدوو لەعلی نەما باس بێگومان نازانم قەزدی چیە بەس بەس ئەو ئەگەر زەین دەنێ ئێستا فێر بووە بەلای کەمی وشەکی دروست دەکات کە وشەکە مانای هەیە بۆ نمونە ناڵی ئەسرار لەکن هەموو واتە پەیوەندیەکان جوانتر فێر بووە بەڵام هێشتان هێشتان هەست ناکەی بە شعری بچی لەبەرەوەی هێشتان توانای پەیوەندیە درێژخایەنەکانی نییە نەک لەبەرەوەی ئەلگۆریتمەکە خەتابارە لەبەرەوەی کۆمپیوتەرەکەم گچکە بوو ینی بۆ من ئەگەرم کۆمپیوتەرێکی گەورەم هەبا وەکو کۆمپانیا گەورەکان ئەگەر بمانتانی با داتایەکی زۆر شعر چەند دیوانی شاعری شعرەکان هەمووی باوێنە ناوێ ئەوە بێگومان بە پێی بە پێی ئەو زانستێک کە ئێستا هەمانات دەتوانین بڵین توانای زۆر هەیە کە ئەو ئەلگۆریتمە هەمان شعری ناڵی فێربی هەمان هەمان زیرەکی دەستکردم تاقی کردەوە لەسەر شعری پیرەمێرد و معروف ڕەسافی تەمەشاکەن هەمان ئوسلوبیان تاقی دەکاتەوە یان بۆ من ئەو شتێک کە ئێستا گوتیتی وجودی نییە لە دیوانی شاعیرەکەی بەخۆی داهێنانی تێدا کردی وەکو وەکو مرۆڤ چۆن داهێنان لە وشەی دەکا بەس تەمەشاکەی محاولەی کردیە ئەوەی بینی وەزن و قافیە وما العلم في الشرق من البلاد من الحياة ولم ينقض له السماء من الحسنى يعني بەلای کەمی وەزن و قافیەکەی هینایە وأن الحسن في العلا في العيش بالأسير في الناس من الشعر من محرك والتفكير ئەو ئەو شعرە لە دیوانی معروف ڕەسافی نییە بۆ خۆی داهێنانی لۆ کردیە پاش ئەوەی کە شعری معروف ڕەسافی خوێندەوە مەبەستی من لێرانە چییە سیرکەن ئەو تەکنیکە بەردەستی هەموو کەسە چییە چەند کۆدەکە یعنی ئەمن بەدەستم کەتیە خەڵک خەڵک خەڵکی دنیا هەموو لە بەردەستی بەس تەنها پێنج کاتژمێرم پێویست بووە دیوانی معروف ڕەسافیم دایتێ سیرکەن چ شعرێکی دروست کردی ئێ بینە پێش چاوی خۆت ئەگەر ئەمە کۆمپیوتەری زەخممان هەبی و محاولە بکەین داتای خڕکەینەوە ئەوی خڕکەینەوە توانامان هەیە چی دیش بکەین چونکە ئەلگۆریتمەکان بەڕاستی وەک گوتم یعنی ئەو زیرێکی دەستکردە تەکنیکەکەی نهێنی نییە بەڕاستی هەموو کەس دەزانی بەس ئێستا حالیان تەنها کۆمپانیا گەورەکان کۆمپانیای OpenAI یەکێکە لەو کۆمپانیای کە هەرای نایتەوە وەکو دەزان ChatGPT لەوانەیە زۆربەتان جێتان لێ بووبی ئەو ماوەی ئەوە یەکێکە لەو chatbot انەی کە ئەو OpenAI کۆمپانیایە لەگە مایکرۆسۆفتی ئیتفاقیان کردیە یعنی مایکرۆسۆفتی شەریکە لەگە OpenAI کە ئەو زیرەکی دەستکردە کە باسم کرد کە 175 میلیۆن 175 هزار میلیارد پەیوەندی هەیە بیبەن لەسەر سوپەر کۆمپیوتەرێکی دان واتە کۆمپیوتەرێکی زۆر زۆر زەخم کە تەنها مایکرۆسۆفت هەیتی و ئەو کۆمپیوتەرە بچی هەوڵدا هەموو ئەتەرنێتی بخینتەوە یعنی نەک بەس شعری معروف ڕسافی هەرچی لە ئەتەرنێتی هەیە تەنانەت ئەو چاتێک کە ئەمەش دەکەن لە فەیسبوکی لەوانەیە ئەویش بخینتەوە هەوڵ دەدا فێربی لەو چاتە یانی هەوڵ دەدا بزانانی وشەکان کو پەیوەندیان لەگە یەکتری هەیە کو قسەی بکە کۆەوەی نەکە ئیتر چەند مانگێک بوو پێش ئێستا بڵاو کراوە هەرای ناوە لە دنیا ینی خەڵکەکی زۆر زۆر ئێستا حالیان وەکو ئەویان لێ هااتە ئیدمانیان لێ هااتە قسەی لەگە دەکەن لەگە ئەو chatbot ەی ئەوە ئەوە یەکێکە لەو گرافانەی کە پێت دەرێت تەنها لە ماوەی پێنج ڕۆژ کە ChatGPT ئیعلان کران ژمارەی بەکارهێنەرەکانی گەیشتە 1 میلیۆن کەس. ئەوە بەراوردی دەکات لەگە نێتفلێکس و تویتەر و ئەوانە کە ئەوانە چەندین ساڵیان پێویستیە تا توانیتیان خەڵکێکی زۆر ڕاکێشن ژمارەی بەکارهێنەریان بگاتە ملیۆنێکی، کەچی ChatGPT تەنها لە ماوەی 5 ڕۆژ خەڵکی بەخۆی سەرقاڵ کردی. ئەوە مانای چیە؟ مانای وێ زیرەکی دەستکرد ئێستا بەرەو ئاراستە چی دەڕوا کە بەڕاستی ئەوە نییە ئاخە چێمان دەتانین چاتێکی دروستکەین خەڵک ئەوها interest ی هەبی بێ قسەمان لەگە بکە. یعنی ChatGPT توانای زمانەوانی ئەوەندە زۆر بووە کە خەڵکێکی زۆر ئێستا حالیەت قسەی لەگە دەکە. ئێستا کە من قسەی لە گەرەنگۆ دەکەم بە مەلاین خەڵک ئێستا وا قسەی لەگەر ChatGPT دەکا، جا سڵاوی لێ دەکا یان داوای ئەوەی لێ دەکا کە سوالەکانی لۆ حلکە یان ئیتر. مەبەستم ئێستا ئەمە لە داهاتووداین، بەڕاستی ئەوڕۆ ئەمە لە داهاتوودا دەژین. ئەمن یەک لە خۆم بۆ نمونە ئێستاوە پێم گوتیا کە شعرێکم لۆ لەسەر نەخۆشی دڵی لۆ بنووسی. طبعا ChatGPT بە ئینگلیزی باشتر قسەی دەکات، دەتانی بە کوردیش قسەی لەگە بکەیت، بە کوردیش جوابت دەداتەوە، بەس بە کوردیەکەی زۆر زۆر خراپە. ئەوە لە وا هەز دەکەم لە بەرەوەی داتای کوردی هێشتان لەسەر ئەتەرنێتی گەلک زۆر نییە بەڕاستی. ینی ئەگەر ئەگەر چاتیش بکەین زۆر زۆر بەمان بە لاتینی دەنووسین، بەس بە زمانەکانی دی هەمووی بە ئەڵمانی، بە ئینگلیزی، بە هەر زمانێکی دەتەوێت. بۆ من ئێستاوە شعرەکەوانی ئینگلیزی دەزان بیخینەوە، سیر کە چەند جوان وەزن و قافیە هینایە لەسەر نەخۆشی دڵی ئەو شعری لۆ من نووسیە. گوتیتم شعرەکەم لۆ بنووسە لەسە پزیشکانی کوردستان مەسەلەن، هەوڵی دایە ینی باسی ئەوەی دەکا، وشەکانت لۆ ڕێک دەخی، داهێنانی نوێ دەکا لە وشەکان، بە شعر لۆت دەنووسی. ئەوەی ڕاستی ئەمە چەند ڕۆژێک پێشستا کەسێک تەقریرەکی لۆ من نات، گوتی ئەگەر ئەزیەت نەبێ و تەقریرەم لۆ خینیەوە. ئەمن تەقریرەکەم دا ChatGPT، گوتم زام جوابی کۆ. بەڕاستی جوابەکەی یعنی سەرسوڕهێنەرە، یعنی باوەڕ ناکەم، وا هەست دەکەم بەڕاستی پزیشکەکی زۆر پسپۆر جوابی منی دایتەوە. یعنی بەس شتەکە بەڕاستی سەرسوڕهێنەرە. من حەز دەکەم ئەگە یەکێک لێرانە بواری پزیشکی هەیە ئەو ئەوەی بخینتەوە، ئەو وڵام پرسیاری بخینتەوە، بزانی چەند سوڕهێنەر لەو بوارەی بە شێوازێکی چەند جوان جواب میدایتەوە. جگە لە ChatGPT، DALL-E 2 یش بڵاو بۆ، پێشتریش قسەم لەگە کردیە. DALL-E 2 چییە؟ DALL-E 2 نەک تەنها قسەت لەگە دەکات، تو داوای لێ دەکەی وێنەکت لۆ دروستکای. ئەی بۆ نمونە داوای لێ دەکەی دەری وێنەی کابرایەکی کەشتیەوانی ئاسمانیم لۆ دروستکە لەسەر پشتی ئەسپەچی لەسەر مانجی، شتەکت لۆ دروست دەکا. یان دەری داوای ئەوەک وێنەی مۆنالیزام لۆ دروستکە بەس بە گەنجێتی یان بە ستایلی نازانم چ شتەکت لۆ دروست دەکات کە بەڕاستی سەرسوورهێنەرە، ینی تەنها ئەگەر کەسێک وەگوتم ئەوە بی ئەو شتت لۆ دروستکە. تا ماوەک پێش ئێستا یعنی بەشداریان پێکردبوو لە مسابقە پێشبڕکێ کە ئەو پێش بڕکێیە دیارە ساڵانە دەکرێت لە نێوان چەند کەسا لە نێوان ئەو کەسانەی کە دەستکاری وێنەکان دەکەن، وێنەی دیجیتاڵی. جا ئەوی ئەو جارەی کە کرا کەسێک بەشداری کردبوو کە هیچ دەستکاری وێنەکەی نەکردبوو، بەس بە نووسین داوای لە زیرەکی دەستکرد کردبوو کە وێنەکی لۆ دروستکا، وێنەکی هونەری لۆ دروستکە بە شێوازی هونەری لۆی لەو پێشبڕکێی بباتەوە و بردیشیەوە، کە ئەوەش هەرای زۆری دروست کردیە، چونکە ینی لە ئێستاوەڕا مەترسی دروست دەبی لەسەر ئەوانەی کە کاری هونەریش دەکەن، چونکە ئەو وێنەوە گوتم بەبێەوە دەستکاریکردنی مرۆڤی تەنها داوای لێکرا کە وێنەیەکی لۆ دروست بکرێت. جا ئەوە ئەو پرسیارە دێینتە پێش کە ئەمە ئێستا لەو وەزعی داین، ینی بەڕاستیەوە چەند مانگەکە و شتانە ڕوویدا، ینی لۆمان بەدەرکەتێکە ئەو زیرەکی ئەمە نێزیکین لە زیرەکی دەستی گشتی. بێگومان هێشتان ڕەخنە هەیە، هێشتان ئەمە هەندێک تێست هەیە دەیکەین، دەزانین کە ئەو زیرەکی دەستکردیە گشتە هێشتان لە زۆر بواری ناگاتەوە مرۆڤی، و دەزانین کە بەشێکی زۆری زیرەکی دەگەڕێتەوە توانای دەرخەکانی، توانای هەیە زۆر شتی بخینتەوە، زۆر شتی دەرخکە، نەک توانای هەبی بیرکردنەوە چ قوڵکە. بەڵام زۆربەی خەڵکی هەست بەوەی ناکانی، تەنها تێستی ئەو تێستانی کە ئەمە لە ناوە خۆمان دەیکەین لۆی تێستی توانای زیرەکی دەستکردکەین، ئەو ئیشارەتانە ئەو پێوارانە پێمان دەڵێ کە هێشتان مایە بگاتە زیرەکی مرۆڤی. بەڵام لەبەرەوەی توانای دەرخی زۆرە، ینی بینە پێشچوی خۆت کە دوو مرۆڤ هەبی، مرۆڤەکیان زۆر زیرەک بی بەس هیچ کتابی نەخیتەوە، مرۆڤەکیان زیرەکیش نەبی IQ شی کەم بی بەس چوبی کتابی دنیای هەموو خین بیتەوە، بێگومان ئەو مرۆڤەی کە نازیرەکیشە بەس لەبەرەوەی معریفەتی زۆرە ئەتوو دەتوانی زیاتر قسەی لەگەر بکەی وا وا بە دەردەکەوی کە زیرەکترە لە مرۆڤەکەی تر کە بە ئەسڵ زیرەکە بەس دەرخی کەمە، واتە شتی کەم دەرخ کردیە. جاوەی کە ئێستا ڕوویدایە ئەمە دەزانین وایە، بەس بەڕاستی ئەمە ناتانم پێشبینی بکەم کە دوای نەوەیەکی تر ناگاتەوە مرۆڤی. ئەوەی کە گرنگە ئێستا حالیەن ئێستا زیرەکی دەستکرد توانای نێزیک بوویتەوە لە مرۆڤی و ئەو شتانە دەکات کە بەڕاستی ئەمە پێشتری پێمان وابوو تەنها مرۆڤ پێی دەکرێت، بە هیچ شێوەیەکی ڕۆبۆت پێی ناکرێت، و بەس بەردەوام بە هەڵە داچوینە و ئەو ماوەی ئێستاش زۆربەی ئاماژەکان وا پیشاندا کە ئەمە وا لەو داهاتووی دەژین کە پێشتری پێشبینی کرا. جا ئەو کاریگەری ئەرێنی و نەرێنیەکان ئەمن حەزم لێ ئەوە زیاتر لە شێوازی گفتوگۆبی، لۆیە لە ئێستا بە خێرایی بەسەریدا دەچم. یەک لەوانە کە لە دەست چوونی کار، ئەوە پێشتری یەکێک ئەو وێنەی بڵاو کردبووە زۆر خۆش بوو کە دەرێ کەم کەس کە تۆم ئەو ئەو فلام کارتۆنێک کە هەمومان بە منداڵی حەزمان لێ بوو، یەکەم کەس بوو کە کاری خۆی لەدەستدا لە بەرامبەر ڕۆبۆتەکی. بەس ئەگەر یەکێک تەمەشایەوە قەی کردبی دواتر ئاخری هەر ڕۆبۆتەکە دەدۆڕێت، تۆم دێتەوە سە ئیشی خۆی، ئیتر فرتفێری مرۆڤ و کائیناتی زۆر زۆر مهمترە لە ئی ڕۆبۆتی. بەس ئەو مەترسیە هەیە کە خەڵک باز دەکە ئەگەر زیرەکی دەستکرد ئەو توانای هەبی کە هەموو شتە چی بکە، بێگومان ڕۆژێک دادێ ئیشەکانمان هەمووی لە دەست دەدەین. ئەم پێم وایە ئەوە ئەوەیان کاریگەریەکی زۆر نەرێنی نییە، لەبەرەوەی ئەگەر بیرکەینەوە 100 ساڵێک پێش ئێستا یان 200 300 ساڵ پێش ئێستا مرۆڤ زۆربەی زۆری مرۆڤ جوتیاری بووە، یان ئەو کارە دەستیانەی کردیا، حەداد بووە یان نەجار بووە، یعنی ئەو کارانەی کە مرۆڤ کردیتی چەند کارێک بووە کە دەتوانین برین لەوانەیە کاتی خۆی 130 مرۆڤ جوتیار بووبی. ئەوڕۆ 1% مرۆڤیش باوەڕ ناکەم جوتیار بن، و لەگەر هەندێش خواردن هەر هەیە لە بازاری، بەروبوومەکان زۆرە، ئێستا ژمارەمان بوویتە 7 بلیۆن کەس، خواردن لە جاران زیاتر بووە و کەسیشمان ئیشمان لەدەست نەدایە. لۆ لەبەرەوەی ڕاستە ئیشە کەونەکان لەدەست دەدەی، بەس ئیشی نوێ پەیدا دەبی، کاری نوێ پەیدا دەبی. یان بۆ نمونە ئەوڕۆ نەفەرمان هەیە پێی دەگوترێ یوتیوبەر، ئەگەر ئەوە 200 ساڵ بگەڕێەوە پێش باسی ئەو ئیشەی بکەی، ئەو کاری بکەی لە بۆ خەڵکی قەدیم برێ کەسێک هەیە ئیشی چییە؟ برێ یوتیوبەرە، سەری سوڕ دەمینێ یوتیوبەر چییە؟ یعنی نەفەرمان هەیە لە سە فەیسبوکی ئێستا ئیش دەکا، ئیشی ئەوەیە report ی ئەوەکان بکە، پۆستەکە بکە. یعنی مەبەستم سەدەهان ئیشی کاری نوێ دروست بووە و مرۆڤ بێکار نابی بەڕای من. مەترسیە گەورەکە ئەوەیە کە ئەمە خۆمان نەگونجێنین، واتە ئەگەر ئەگەر لەو پێشاتانەی کە دادێ زوو کارەکانمان بە شێوازە چیوان نەگونجێنین لەگەر ئەو پێشهاتە نوێیانە، ئەوە ئەو کاتی کاریگەریە نەرێنیەشێکیە گەلک گەلک زۆرە. ئەگەر نا من وەکو پزیشکێک ناتوانم برێم ئۆ ئەوە وەڵا کارم لە دەست دەدەم، ئەو ChatGPT ئێستا راپۆرتەکەی بدێ بە شێوازێکی زۆر زۆر جوان وەڵامت دەداتەوە. نا، لەبەرەوەی ئەو کاتی کارەکەم لە دەست دەدەم ئەگەر من نەتانم تەکنەلۆژیای بەکاربینم، ئەگەر من نەتانم کارەکەی خۆم بگونجێنم. لە بە هەندێک پێم وایە پێم وایە ئەمە ئەگەر ئەگەر ئێستش حالیەن ئەمە زیرەکیمان گەلک گەلک زۆرترە لە ChatGPT ئەگەر توانای دەرخمان هەبی، بەڵام با ئەوەی دواتر باز دەکەم کە ئەمە چ بکەین. بەس هێشتا باسی کاریگەری نەرێنیەکان بکەم. وە گوتم یعنی زۆربەی زۆری ئیشەکانمان دەبتە desk job، یعنی ئیشە فکریەکان، کارە فکریەکان زیاتر دەبی لەمە دووە. ئەگەر ڕاست ئەمە کارە ئەوەکانمان لە دەست دەچی کە ئەو کارانەی کە کەمتر فکری دەوێت، بەڵام کارە فکریەکانیان ئەو کاران کە لە سەروی ChatGPT لە سەروی لە سەروی بۆ نمونە ئەمن ناوەکم هەیە پێی دەرێم specialization، ینی پسپۆری زیاتری دەوێت. یەک کاریگەریەکی دەرێنی تر کە بەم بەڕاستی پێم وایە ئەویان بەترسیەکی گەورەترە، بەکارهێنانی زیرەکی دەستکرد لە بۆ جەنگ. بێگومان ئێستا هەمومان دەزانین درۆن دروست دەکرێت، ئەوە دروست دەکرێت، ئەو درۆنانەی کە دروست دەکرێن ئەگە زیرەکی دەستکردی لۆدانەی توانای ناسینەوەی نەفەرەکانی زیاترە، توانای هەیە بستە بیزەبت ئەو شوێنەی، ینی توانای مانوڤەری زیاتر دەبی. بۆ نمونە تو ئەگەر درۆنێکی بەدەستی بەکاری بینی، بەس ئەگەر زیرەکی دەستکرد بەکاری بین لەوانەیە بستە کون و قوشبری وا کە تو نەتانی بەدەستی بیبێ ئەو شوێنانە، تو بەس پرۆگرامی دەکەی دەرێ ڕۆبۆتەکەی بڕۆ فلان کەسم لەو بکوژە. بێگومان ئەوەیان بەڕای من مەترسیەکی زۆر زۆر گەورەیە ئی زیرەکی دەستکرد. کاریگەریە ئەرێنیەکانی چییە؟ بەڕاستی ئەوەی کە لە پێشمانە، ینی کە زیرەکی دەستکرد توانای هەیە شتی زۆر گرنگمان لۆ بکە. ئەم هەموو جارێ ئەوەی باز دەکەم کە دەرێم ئەو نەخۆشیانە لۆ ئەمە ئێستا هەتا ئێستا زۆر نەخۆشی هەیە چارەسەرمان پێ نییە، یعنی تەنها سەڵعی بەشەری هەموو جارێ وەک نوکتە دەرێم مڵۆڤ گەیشتە سەمانگ، بەس هەتا ئێستا کەچەڵی پێچا ناکرێتەوە. لەبەرەوەی بەڕاستی چارەسەرکردنی کەچەڵی زەحمەتترە لە چوونە سەمانگ، چونکە چوونە سەمانگ چەند هاوکێشەکە و یعنی ڕاستە ئەویش زەحمەتی خۆی هەیە، بەس ئەو پێوەرە بایۆلۆجیانە و ئەو شتە بایۆلۆجیانەی کە تەنها بۆ نمونە لە ناو مووەکی مرۆڤیدا هەیە ژمارەی ئەوەندە زۆرە، یعنی بە هیچ پزیشکەکی هەمووی دەرخ ناکرێت بە هیچ، یعنی هەر چەند بۆ نمونە 6 ساڵ ئەوەی پزیشکی خوێندیە هێشتان هیچم نەخیندیە، یان هیچم پێ دەرخ نەکرایە. زیرەکی دەستکرد لەبەرەوەی توانای دەرخی باشە دەتوانی هاریکارمان بی، یعنی دەتوانی زۆر نەخۆشی کە من ئێستا کەمە ئێستا پێمان وایە چارەسەری نییە لە داهاتوودا چارەسەرمان لۆ بکە، لەبەرەوەی وەک گوتم توانای memory باشترە لە ئی مرۆڤ. بۆ نمونە ئێستاوە ئەوە یەکێکە لەوانەی کە لە زیرەکی دەستکرد کە توانای هەیە شێرپەنجەی مەمک بدۆزێتەوە. ئەمە پێشتری زیرەکی دەستکم کردم بەخۆم بەکارهینایە لە بۆ ئەوەی لە تیش functional MRI هەبوو کاتی خۆی لە دکتۆرایەکەی کارمان لەسە دەکرد لۆی شێوازی ئەوەکانمان لۆ ببینتەوە. بۆ من ئەگەر نەفرەک نەخۆشیەکی هەبی ئەوە کەبی وەرەوە ئێستا دقیق نییە، هێشتان دقیق نییە، ئێمە نەمانتانیە بەکاری بینین clinically، بەزەم پێم وایە لە پاشەڕۆژ توانای دەبی کە نەخۆشیەکانیش بدۆزیتەوە. AlphaFold کاوە DeepMind دروستی کردیە، کۆمپانیاکە توانای هەیە شێوازی پرۆتینەکان پێشبینی بکەوە. بەپێی زۆربەی ئەوانەی لە کیمیای زیرەکن دەرێن ئەوەیان بەڕاستی revolution ە، ینی شۆڕشەکە لە بواری کیمیای. توانای پێشبینیکردنی زۆر شتی هەی، بۆ نمونە ئێستا زۆر بەمان دەزانین کە توانای پێشبینیکردنی باران و ئەوەی باشتر بووە لە جاران، زۆر زۆر باشتر بووە، ئەوە هەمووی زیرەکی دەستکرد دەوری هەیە تێدا. و ئەم پێم وایە پێم وایە شخصی خۆم ئەگەر داتای بوومەلەرزەشی بدەینێ لەوانەیە توانای هەبی ڕۆژێک لە ڕۆژان داتای بوومەلەرزەش پێشبینی بکە، ینی پێشەوەی ڕووبدا سعاتێک دو سعات بەس تەنها بەخینەوەی ئەوەکانی ڕێختەری، ینی سێنسەرەکان ئەو شتانی کە لەرە لەرەکان تۆمار دەکەن، بەخینەوەی ئەوانە توانای هەبی پێشبینی بکە. لە کوردستان چ بکرێت باشە؟ بەڕاستی لۆ ئێمە سوود لەو بوارەی وەربگرین. بێگومان ئەمە ئەگەر تەمەشای ئەو خەریتەیە پیشان دەکە وڵاتانەی کە زۆر گرنگی بە زیرەکی دەستکردەنان، ئەگە زەین دێ وڵاتی مە یەکێکە لە وڵاتانەی کە گرنگی پێنادا بە پێی پێوەرەکان. و ئەو وڵاتانەی کە زۆرترین پارەی سرف دەکەن لۆی زیرەکی دەستکرد بکتە ئەمری واقع بە زووترین کات لە وڵاتەکەیان بە هەمان شێوە تەمەشاکەی ئەمریکا و چین و یوکەی و تەنانەت ئەوانە ئیسرائیل لە پێشەنگی وڵاتەکانن. ئەو شتێک کە ئەمە دەکرێت بیکەین بەڕاستی گرنگی پێدان بە زیرەکی دەستکرد یەک لە کۆلێژەکان هەوڵ بدرێ هەوڵ بدرێ پرۆگرام سازی بخیندرێ لە ئەم پێم وایە بەڕاستی پرۆگرام سازی دەبی لە قۆناغی دواناوەندی دەست پێ بکرێت نەک تەنها Excel و Word و ئەو شتانە بخینن چکەم پێم وایە ئەو شتانە سنووردارن یان لەمە دوات پێویست ناکە Word ی بەکاربیینی بە زیرەکی دەستکرد دەرێ راپۆرتەکەم لۆ بنووسەوە یان پێی دەرێی حیساب و کتاباتەکانم لۆ بکات پێویست ناکە خۆت فێرە بەرنامەی Word و Excel و شتانە بکەیت یعنی کا کات بە فیڕۆدانە بەڕاستی خۆ فێرکردن بەو پرۆگرامانە لەمە دووە ئەوی کات بە فیڕۆدان نییە هەوڵ دەی کرۆچی بابەتەکەی فێربی پرۆگرام سازی فێر بە هەوڵ لە بزانە زیرەکی دەستکرد و دروستکرا و هەوڵ دەین ئەمەش بە خۆمان ببین ببینە یەکێک لەو کەسانەی کە هەوڵی زیرەکی دەستکرد دەدەین. دووەم چست specialization پسپۆری وەرگتن وەک گوتم لەبەرەوەی ئەمە دەرخمان خراپترە بەڵام توانای زیرەکیمان هێشتان باشترە زوو هەوڵ دەین پسپۆری لە بوارەکان وەرگین یعنی بۆ نمونە ئێستا من وەکو پزیشکێک تەمەنم نەگاتە چ ساڵی ئەوجا پسپۆری لە بواری لە بوارەکی وەرگرم نا لە ماوەکی کورتتر هەوڵ بدرێ پسپۆری وەرگێ نەک لە بواری پزیشکی بەڵکو لە بوارەکانی پێش پزیشکیش یعنی بەڕاستی بەڕاستی پێم وایە ئەمە لەمە دوا پێویست دەکا بۆ نمونە زانستی و وێژەیی لە قۆناغی سێ جیدا دەکەینەوە بەزەم پێم وایە حەقوایە لە قۆناغی شەشی سەتایی جودا بکرێتەوە یان لە دوای قۆناغی شەش سەتایی با خەڵکی برێ ئایا دەچێت قۆناغی وێژەیی یان قۆناغی زانستی یان ئەوەی زانستی بەڵکو لقەکانیش زیاتر بکە یان نەک بە زانستی وێژەی لقی زیاتریش دروست بکەی هەر لە تەمەنی گچکەی هەوڵدەی مرۆڤەکان پسپۆری وەرگن چکە بەڕاستی بەڕاستی ئەمە دەرخمان زۆر زۆر کەمە یعنی ئەمە چەند ساڵە دەخینمەوە هەدە ساڵ لە قوتابخانە بخینە چار ساڵ لە کۆلێژ بخینە دواتر پێ یەک پرسیار لێ بکات تۆ چی فێربین ئەی بەڕاستی بەشێکی زۆر زۆری ئەو زانیاریانەی کە خیندیتمان هەم هەمومان لە بیر چویتەوە تەنها ئەو شتێک کە دەبتە کردەوەی خۆمان کە ئەم ڕۆژانە ئیشی لەسە دەکەم تەنها ئەوم بەبیر دەمینێتەوە یای هەر شتێک کە من ڕۆژانە ئیشی لەسە نەکەم لە بیرم دەستەوە جا لە بە هەندێک ئەگەر ئەمە هەوڵ دەین زوو زوو پسپۆریەکان پەیداکەین یای زوو زوو لقەکان جیاکەینەوە ئەمن نمونەکی دی بینمەوە کە لۆ پسپۆری باشە ئەم جارێ ئەو نمونە کاریکاتێریە دێنمەوە دەرێم ئەمە توانای دەرخمان گەلک کەمە زانیارەکان و شتەکانیش لە دنیاە گەلک زۆرە ئەگەر ئەمە هەوڵ دەین هەمووی فێربین بێگومان پیر دەبین و لە کۆتاییدا دەمرین بێ ئەوەی هەموو ئەو زانیاریانە فێربین بەس ئەگەر بتێ پسپۆڕی وەرگری هەوڵ دە بیدایەتی لە قۆناغەکانی سەتای شتی گشتی فێر بە بەڵام زوو هەوڵ دە پسپۆری وەرگرە لە بوارەکی ئەوها زوو دەتانی بگەیە ڕۆخی زانیاریەکان دەتوانی داهێنان بکەیت داهێنان چی ئەو شتەیە کە لە ڕۆخی زانیاریەکان کە کەسی تر کەشفی نەکردیە جارێ ئێ بێگومان ئەگەر تو لە ڕۆخی زانیاریەکان نەبی ئەگەر بەردەوام هەوڵدەی هەموو ئەو زانیاریان فێربی و گوتم توانای دەرخی مە ناگاتە توانای دەرخی ڕۆبۆتەکان بەس زیرەکیمان باشترە واتە ئەگەر ئەمە بگەینە هەوڵ دەین پسپۆری زوو وەرگین زووتر دەگەینە قۆناغی یعنی ئەو دەگەینە ئەو شوێنێک کە هیچ زانیاری نوێ نییە بێگومان ئەو کاتی دەبینە لێکۆڵەر و لەبەرەوەی ئەمە زیرەکیمان هێشتان باشترە قوڵترە لە زیرەکی دەستکرد دەتوانین بەرهەمدار بین دەتوانین دەتوانین شتی نوێ بدۆزینەوە بەس بەس چۆن بتانین ئەو پسپۆریە یعنی یەک لەو یەکێک لەو پرسیارانەی کە دێتە گۆڕێ لەوانەیە یەکێک بڵێ ئەو ئەگەر ئەمە هەمومان ببینە پسپۆر لە بوارێک ئەدی شێ چێ شتە گشتیەکانمان لۆ بکە ئەوە پێم وایە زیرەکی دەستکرد لێرانە دەبتە هاوکاری ینی بۆ نمونە زیرەکی دەستکرد ئەگەر ڕێگەمان پێدا لەبەرەوەی دەرخی باشترە ئەو شتانەی کە پێی دەرێن ڕۆتینی ینی دووبارە دەبتەوە بۆ نمونە ئەمن وەکو پزیشکێک پێویست ناکە بچم نەفرێک تای تای دەگری چییە لەوانەیە سەتانەهەتی جارەکان پەسیوەکی بەسیتی بی تای لێ ئەوەی لێ پاراستۆ لە چی بخوا باشترە ئەی مەبەست پێویست ناکە ئەو نەفرە بێ کاتی بگری لە خەستەخانەیەک نەخۆشی خراپتر هەیە مەترسیدارتر هەیە بێ کاتی لەوان بگری نا ئەگە زیرەکی دەستکرد هەبی لە ماڵێ لە ناو مۆبایلەکان ئەگەر کابرا لێی پرسی وەڵا تام هەیە یان ئەو شتانەم هەیە زیرەکی دەستکرد دەتای هەندێک پرسیاری لێ بکە ئەگەر نەخۆشیەکەی بەسیت بۆ شتانە بوو کە ڕۆژان هەر ئەو لۆی چارەسەرەکەی ببینتەوە ئەین پێ دەرێ ئەو بڕۆ چارەسەرەکە ئەو هەیە ئەگەر پێی چارەسەر نەکرا زیرەکی دەستکرد ئەو کاتی دەتوانی پێی برێ بڕۆ لە بۆ نەخۆشخانەی مەبەستم لە چلی ئەوجا ئەبم بوارە پزیشکەکەم باس کرد بەس لە هەموو بوارەکان لە هەموو بوارەکانی ژیان لە بواری ئەندازیاری لە بواری ئەتو دەتوانانی زیرەکی دەستکرد شتە گشتی و ڕۆتینی و ئەو شتانی کەم دەرێن بێمانایە چکە بێمانایە لە بەچ لە بەرەوەی لە ژیانمان دا شتەکە ئەوەندە ڕۆتینیە حلکردنی ئەتو پێویست ناکە زۆر فکری لێکەوە یان فێری بی دەتوانانی زیرەکی دەستکرد بەکاربیینی لۆی ئەو شتە دووبارە و بەسیتانە لۆمان فێربی و ئەمەش توانا ئەو کاتی کاتمان دەبی کە پسپۆری زیاتر وەرگین ینی بۆ من ئەگەر من لە نەخۆشخانەی هەموو ڕۆژێ ئەو نەخۆشیانم لۆ نەدەهات کە پەسیوە و سەرهێشەکی بەسیتە و ئەوەیە کاتم لێبگری تەنها ئەو نەخۆشیانم لۆ دەهات کە زیرەکی دەستکرد پێی چارەسەر نەکرایە بێگومان مەجای گەلە گرەک زیاترم دەوی چکە توانای دەرخم سنووردارە بەزەگەن ژمارەی و نەخۆشانەی کە هاتن کەم بوون و هەمووشیان ئەوانە بوون کە چارەسەر نەکرابوو ئەو بێگومان ئەو کاتی دەتوانم زۆر شتی نوێ فێر بم چکە دەتوانم کاتێکی زیاتری سەرف بکەم بە فەحسکردنی ئەو نەخۆشیە و بە دوور یعنی نەخۆشەکە زیاتر ئیسیفادەم لێ دەکا کەچی ئەگەر هەموو نەخۆشەکان بەبێ فلتەر بێنە نەخۆشخانەی ئێ بێگومان ئەمن توانای ئەو دەرخەم نییە یان توانام نییە وەکو مرۆڤ کە هەمووی بەڕێکەم ئەو نەخۆشی کە نەخۆشیەکەی interesting ە و دەبی زوو فکری لێ بکەمەوە ئەویشم لە بیر دەچی ئەمن ئەم تەنها نمونەی پزیشکی دەینەوە لە بەرەوەی بوارەکەی خۆم بووە بەس بێگومان ئەو نمونەیە کە باز دەکەم لە بۆ هەموو بوارەکان دەشی یعنی لە بۆ هەموو بوارەکان ئەمە هەوڵ دەین زوو سوود لە AI وەرگین و زوو هەوڵدەین پسپۆری دەست پێ بکەین چکەوە تاکە ڕێگەیە کە ئەمەی لە سەروی هەڕەمی دەهێڵتەوە واتە واتە هێشتان لە سەروی زیرەکی دەستکرد جا بەڕێزان ئەمن کۆتاییم پێهینا ببورن بڕێک درێژ خانیش بوو ئەگەر هەر پرسیارێکتان هەبوو دەتوانین یەکە بە یەکە بەس بە دوای سلایدەکاندا بڕۆینەوە باسییان بکەین دەستەکانت خۆش کاک دکتۆر هونەر وەک هەمیشە بەڕاستی زانیارەکانت سەرنجڕاکێشن و قسەکردن و شەرحکردنەکەت زۆر بە شێوەکی سادە خێر و دەست و چاوت خۆش بێ سوودێکی زۆری هەبوو پێشنیارەکانیش زۆر زۆر باشن بەڕاستی ئەوەی کە باست کرد لە پرۆگرامی خوێندن ئێمە تەنانەت لە زانکۆش ئێستا تەنها هەر Word و ڕەنگە PowerPoint و Excel یش ناخوێنرێ Access یش ناخوێنرێ کە هەندێک سوودی زیاترە هەر لەسەر ئەوە دەڕۆین بەداخەوە مەفروز بوو زۆر لە مێژە ئەو شتە بیدایانە نەمێنن یان خەڵک لە بۆ خۆی فێربی ئەوە نەگە تو بێ لە جامیعی مەرحەلەیەک دەرسێکی کاملی لە بۆ دابنەی فێری ئەو شتانەی بکەیت کە کو کیبۆرد بەکاردێ کە کو کۆمپیوتەر پێ دەکرێت کە بەشەکانی کۆمپیوتەر چییە بەڕاستی ئەوە ئەوە کات بەفیڕۆدانە و من لەگەڵتم کە وەبزانم هاتوچ ناوەندەکانی خوێندنی خواروتر بەڵام هێشتا لە زانکۆش هەر گرنگی بەو بەو شتە زۆر سادانە دەدرێت کە هەموو کەس دەتوانێت فێری بێ لە ئەوەی بتوانێت با بڵێن کۆمپیوتەر بەکاربێنێ مۆبایل بەکاربێنێ دەتوانێت فێری ئەوەش بێ ڕەنگە باوی ئەوەش نەمێنێ کە ئەوە زۆر زۆر گرنگە ئەوی ئەوی لایەنی تری گرنگ کە ئەمن پێم زۆر باشە هەم لە بۆ فێربوونی زمانەکان باشە هەم لە جگە لە ڕوو زانستیەکەی هەم لە بۆ پاراستنی مێژووی زارەکی خۆمان کە مادەم ئەو زیرەکی دەستکردە ئەو توانایە لە بن نەهاتووی هەیە ئەمە دەبێت تەوزیفی بکەین لە بۆ خزمەتکردنی مێژووی خۆمان خزمەتکردنی زمانی خۆمان وەکو گوتت ئێستا لە زمانی کوردی وەکو پێویست نییە بەشێکی لە خەلەکە ئێمەین کە پەنا دەبینە بەر شێوازی نووسینی تر نووسینی ئینگلیزیە نووسینی لاتینیە بەکارنێ ئەگەر ئەمە سەبر سەبرە لای خۆمانەوە دەست پێ بکەین و ئەو ئەلفوبێی خۆمان بەکاربێنین ئەوە دەکرێت سوودی زیاتر لەو زیرەکی دەستکردەش وەربگرن من دەستخۆشیت لێ دەکەم ئێستا دەست بە پرسیارەکان دەکەین پرسیار ماشەڵا خەڵک زۆرن دەستیان بەس کردێتەوە بەس تکایە هاوکاری یەکتر بن ئەگەر هەر یەکە لە یەک دەقە زیاتر نەبێ باشە ئەگەر پرسیارەکەت کورتیشوی زۆر باشترە دەست و چاوتان خۆش بەو سڕەیە پێدا دێم کە لای من لە participants دەردەچی کە مامۆستا ئاسۆ مححمود فەرمو مامۆستا فەرمو مامۆستا دکتۆر گیان دەست چاوتان خۆش بێ بە من هەنێ پێشناری خۆم ئەیخەمە ڕوو هەنێکشی زانیاریە هەوڵدەم زۆر کاتم پێ نەچێت ئەگەر لە دقەیەک تێنەپەڕێت کە خەڵک زۆر دەستیان بەرز کردەوە مامۆستا ئەگەر کات ماوە دەدەینەوە دووبارە زۆر باشە من بە حکومی کۆمپیوتەر پسپۆڕی خۆمە و دەرچووی زانستی کۆمپیوتەرم بەکالۆرسم تیایە خۆش بێ بەڵێ جان فەرموو خوا سەلامەتی کە هەڵبەتە مرۆڤ هەمیشە بە قەنەعاتم زیرەکترێکە لەبەرەوەی دروستکەری هەموو ئەو ئەلگۆریسم و کۆدینەیە کە ئەمڕۆ ئەدرێ بە کۆمپیوتەر بەڵام ئەوەی کە ئەمڕۆ ڕۆڵی ChatGPT و هەموو ئەو بوتانەی کە لە ئینتەرنێتە ئەمڕۆ هەن ڕۆڵیان باڵاکە و ڕەواجیان پێدا هۆکار بوونی ئەو سوپەر کۆمپیوتەرانەیە کە RAM و processor و GPU و هاردێکی با بڵێن بەرزیان هەیە هەڵبەتە هەموو ئەو data center انە ئۆنلاین خراوتە خزمەتیان کەواکە process ەکە لە چاو مرۆڤ خێراتر کاوە ئێمە لە مرۆڤ. چۆنەڵی زیرە مرۆڤانەیە زۆر خێرا بیرەکاتەوە زوو وەڵامی پرسیارێدا و هەشمانە ڕەنگە هەمان زیرەکیەوە هەبێ بەڵام پرۆسێکی خاوتر وەڵام باتەوە وانە بەنسبەتی ئەوەی کە لایەنی ئیجابات و سلبیاتی من بە قەناتم یعنی واکە لە داهاتوو بۆ copyright چۆنڵی جۆرێ دەستی تێ بخا لە تر مەسەن ڕەنگە ڕۆبۆتەکان واین کەن بەتاڵە زۆر جار زۆر بکامە لایەنی سلبی من وای بینم دوای دکتۆر هیوادارم قسەی لەسەر بکە ئەلبەتە لایەنی ئیجابی و سوودی ئەوەیە سەرچاوی زانین ئاسانەکە بەزیتر بە نسبەتی وڵاتی خۆمانەوە چی بکرێ بەڕاستی ئێستا تۆ سێرەکەی لە زۆر وڵاتە وەزارەتی تایبەتمەندیانەی بەناوی وەزارەتی تەکنۆلۆژیا بەداخۆ ینی ئیسا ئێمە لای خۆمان ئەومان نیە وەکو خۆتان ئاماژەتان پێدا ئێمە لە ناوەندەکانی خوێندای سا من خۆم Excel و Access و ئەوانە ئەڵێم و لە کاتێکا لە زۆر وڵاتە ئەلفوبێ هەر لە سەرەتایی و ئەلفوبی تەکنەلۆژیە خوێنە بۆ قوتابی پێ ئاشناکە هاوکات یعنی ئێمە بۆی کەینی کەین ئەوەی کە فەرموتان بە زمانی کوردی تۆزێ هەژارە من لە زۆر بوارە ئێمەم گرفتەمانەیە لە ڕووی وەرگێڕان و ئیلاخری بە تاکید هۆکارەکە ئەوە بۆ تا ئیسا ئێمە ینی زمانەکەی خۆمانمان نەکردۆتە ستاندارد حتا لە ڕووی نووسینمانەوە بۆ ئیلاخری با زۆر کاتی و بەڕێزانی تر نەگرم و دەستت خۆش بێ دەست خۆش مامۆستا ئاسۆ زۆر سپاس مامۆستا ئاگرین فەرموو مامۆستا ئاگرین فەرموو بەڵێ دکتۆر زۆر سپاس بۆ دکتۆر بەڕاستی و بابەتێک کە باسی کرد لە لای ئێمە دەتوانم بڵێم نکتێ یعنی خاڵێکیش نییە زیرەکی دەستکرد بەڵام بە حکمی ئەوەی کە زیاتر بابەتەکەی بەستۆ بە پزیشکیەوە بەڕاستی بەهۆی ئەوەش کە مامۆستاش بۆ خۆی ئاماژەی پێکرد بەڵام من لەبەر ئەوەی لە باری پەروەردە و فێرکردنەوە لە دەرسی پەروەردەی بنیاتم ئایا ئێمە ئەو هەر باسی نێوان مرۆڤ و ڕۆبۆتێکی کرد ئەی بۆ لە زیرەکی دەستکرد ئایا ناتوانرێت باسی ئەو زیرەکی دەستکردە لە ناو مرۆڤدا بکاتن ئەوجا پرسیارەکەی من ئەوەیە بۆ ئەوەی کە کورتی کەم و یەکەمین ئایا لە بواری پەروەردە و فێرکردن یان فێربوون و فێرکردنەوە ئێمە چۆن دەتوانین سوود لەو بابەتە وەرگرینەوە خاڵیەکەم خاڵی دووەمیش ئیتر نازانم پرسیاری دووەم تا چەند دەچێتە ناو زیرەکی دەستکردەوە ئێمە لە کۆرسی دکتۆرا بەڕاستی دکتۆر سەباح یادی بەخێر پێی گوتیم گوتی ئێستا کە خەڵک چەندین کاژمێر تەرخان دەکات بۆ ئەوی کە فێرە زمان بێ بەڵام لە کاتێکیشدا ئێمە کەسێک دەناسین لە کوردستان لەبەرەوەی لە ئەمریکا بۆ هاتۆتەوە توانیویەتی لە ڕێگەی چاندنی میمۆریەکەوە فێری زمانی ئینگلیزی بێت و بەبێ کێشە ئایا جا من حەزم لێیە ینی ئەو بابەتە ئایا تا چەند دەچێتە ناو زیرەکی دەستکردەوە دەستان خۆش زۆر سپاس زۆر سپاس مامۆستاگرین دکتۆر دوو پرسیاری تر وەردەگرم ئەوجا ئەو چوارە جواب دەوە دوای ئەوانی تر وەردەگرین باش نییە سەرچاو کاک کارزان نووسرایە لای من کاک کارزان مامۆستا کارزان فەرموو کارزان بەس ناوی کارزان دەرچووە بەڵ کاتتان باش دکتۆر جان باشتر زۆر سپاس دەستخۆشی لە دکتۆر هونەر دەکەم وەڵا ڕاستی من دوو تێبینی لە شێوەی پرسیارم هەبوو یەکەم لەگەڵ ئەوەی ئەو بڵێن ChatGPT یە پەیدا بۆ بە تایبەتی بەم دوایانە بەڵام دەنگۆیەکی زۆر هەیە هەم لە بوعدە فکریەکەی وم لە بوعدە ئەو تەکنیکەکەی کە تەکنیکەکە ڕەنگە پەیوەندی بەم نوێ نەبێ ئیشی من نەبێ بەڵام ئەی پرسیارەکەی من ڕەنگە لەو ڕووەوە بێ مەسەلەن لە ڕووە مۆرالی و ئەخلاقیەکەی دەمویست دکتۆر وەڵامی ئەوەمان بداتەوە چۆن دەتوانێت ڕێ لەمە بگیرێ بەمڵێن لەم ڕۆوە کە ڕەنگە من نەمەوێت زۆر بچمە تەفاسیل خۆیان ئاشنایەتیان لەگەڵ ئەمە هەیە چۆن ڕێ لەمە دەگیرێ کە بەکار نەیەنرێ بڵێن وەکو شتێکی دژە ئینسانی یان با بڵێن حەقی بەرامبەر نەخۆمە خاڵێک تێبینی دووەمم لەسەر مەسەلەی بە تایبەتی لە مەسالەی نووسینە ئێستا بەڵێن ئەمە دەنگۆیەکی گەورەی ناوەتەوە ئێمە خۆمان دەزان ڕەنگە ئێمە لە کوردستاندا بە تایبەتی لە نووسینی زمانی بە کوردی یان با بڵێن بە عەرەبی نووسین لە مەسەلەی plagiarism ئاما زۆر پێشکەوتوو نەبین بەڵام لە زمانی ئینگلیزیدا ئێوە جەنابتان شارەزان لە سەرەوەی کە با بڵێن نووسینی بەحس یان نووسینی paper ە کە تۆ خاوەنی بی لە ڕێگەی ئەم پرۆگرامانەی کە هەبوون با بڵێن وەکو ئەو پرۆگرامانەی کە با بڵێن ئەوەی کە پێی دەڵێن دزی ئەدەبی یان plagiarism دەدۆزیتەوە دەیان دەتوانرا بەڵێ بەڵێ بزەبت Turnitin و ئەوانە دەتوانرا کۆمەڵی شت هەیە ڕێگری لێ بکرێ من هەر خۆم بەڕاستی باسکردنی ChatGPT هەر باسکردنی خۆی بابەتێکی گرنگە مەبەستم لە ڕووە ئیجابیاتەکانی دکتۆریش کۆمەڵی شتی ئاماژە پێ کرد بەڵام سلبیاتەکانی بەڕاستی هەر باسکردنیشی تۆزێ ئینسان قەلق دەکە لەوەی ئایا شایەنی ئەوەیە باس بکرێت چونکە ڕاستی گەور خۆی هەر بێتن تازە ئەمە شتێکە و بۆتە ئەمرم لا بودەمین و هەر بێ بەڵێ بەڵام بەڕاستی باسکردنیشی تۆزێ وەکو خەتەرە بۆ ئێمە. چونکە ئێمە هێشتان مەسەلەی پرۆسە لە ناو بەتایبەتی خوێندن و نووسین و ئەکادیمیا ئێمە خۆمان کێشەی مەسەلەی بەکارهێنانی plagiarism مان هەیە زۆرێک لە زانکۆکان لە کوردستان ئەمە هەر بەکار نایەنن اینجا نەخواستا ئێمە تەلەبەکانمان فێرە ChatGPT بن و باحیسەکانمان فێرە ChatGPT بن کە بتوانێت بە پێنج دقە paper ێک حازرکە من پرسیارەکەم لێیە لە ڕووی تەکنیکیەوە چۆن دەتواندرێت plagiarist بە ڕێگەی technically ڕێ لەمە بگیرێ کە خاوەنی نووسینی ڕاستەقینە بناسرێتەوە چونکە ئەگەر بەم شێوەیە بێ ئەمە بەڕاستی ئەرزش لە بۆ بەحس و نووسین و ئەوانە بە شێوە لە شێوەکان نامێنێ وەکو نووسینی مرۆڤێک لەگەڵ نووسینی ChatGPT هەمان شتە بەڵام بتوێنێت و ئاسانکاریی یەکجار زۆر دەکا ئەگەر جاران ئینسانێ بە سێ مانگ بەحسێک بنووسی ئەم کات دەبێتە چەند دەقەیەک و خۆشی دەتوانێت تۆزێ شت بۆ زیاد کا و کەم بکا لە کۆتاییدا paper ێک دەردەچێت کە مرۆڤ خاوەنی نییە بەڵام بە ناوی مرۆڤە جا دەمویستەوە لەو ڕووەوە دەستت خۆش technically بێت. چۆن دەتوانێت ڕێژدانەوە زۆر سپاس دەستان خۆش دەست خۆش زۆر سپاس زۆر سپاس کاک زۆرەوانە جواب دەیەوە ئەگەر زیێت نییە دوای دێنە سەر ئەوانی تر چکە زۆرە بەڕاستی با لەسەرێک کۆنەبێتەوە زۆر زۆر سپاس بەنیسبەت ئەوەی کە گوتی چۆن لە بواری پەروەردە سوودی لێوەرگین ئەوە زۆر زۆر گرنگە بەڕاستی بواری پەروەردە ئەو پێم وایە یەکێکە لەو بوارانەی کە زۆر زەحمەتە زیرەکی جێی بگرتەوە چکە پەروەردە هەر دەبی ئەوە لە دەست خۆمان بی لە سەروی هەڕەمەکەی بی ئەوە شتێک نییە بەڕاستی بدەینە دەست ئەوەی یعنی بوارە ڕۆتینیاتەکان اعتیادی ئەو شتانەی کە بۆ نمونە دەکرێ ئەتو سبە دوزبێ زیرەکێکی دەستکرد و ڕۆبۆتێکیش دروستکەی لەوەی منداڵەکەت لۆ بەخێو کا یان شتەکت لۆ بکە شتی ڕۆتین یعنی خواردنی بداتێ ئەو شتانە مەبەستم یعنی یان پیرێک پەکەوتەک تەبی لە ماڵی خزمەتی بکە بەس بوارە پەروەردەکەی کە ڕێی ڕاستیە ڕێی هەڵە چیە ئەو هەر دەبی مرۆڤ بەخۆی قسەکەری سەرەکیە لەو شتەی بە هیچ شێوەکیەوە نادرێتە دەست زیرەکی دەستکرد ئەگەر بدرێتە دەست زیرەکی دەستکرد بێمانایە یعنی مەبەستم لە چ دێ سبە دووز بێت و نابی لە ChatGPT بپرسی برێ ئەرێ ئەرێ من ئەو نەفرەی بکوژم باشە یان خراپە مەبەستم یعنی لە لایەنی پەروەردەی لایەنی پەروەردەکردنی منداڵی چ ڕاستی و خراپی و شتەکان لە دنیاە ئەوە هەر دووبارە ئەوەیان exclusively ئەو شتە بە تایبەت دەبی ئیشی مرۆڤی بی یعنی شتەکە ئەوەی تێدانە مەجای مناقەشەی تێدانی ئەوە بدرێتە دەست زیرەکی دەستکرد لۆیە ئەو کەسانی کە لە بواری پەروەردەنە پێم وایە ئیشەکەیان زۆر زۆر بەرزە و ئەوە یەکێکە لەو ئیشانەی کە زۆر زەحمەتە ڕۆبۆت جێی بگرتەوە و ناشبی بیگرتەوە یانی لەلایەنی moral ی و ئیتیکی نابی ڕێگە بدرێت کە ڕۆبۆت جێی بگرتەوە بەنیسبەت چاندنی memory ئەویان بەڕاستی نازانم پێمابی ئاخیر تەکنیکی ئەو شتانە نەگەیشتە ئەو حدێک کە چاندنی memory بکرێ و شتێکی فێربی چاندنی memory دەکرێت لەو کەسانی جەڵتەیان لێدا بتانی دەستی خۆی بجولێنیان ئەو شتانە بەس شتەکت ناتانی بیچینی و نەفەرەکە فێرە شت بی ئەوە ئەویان لە داهاتوو نارێم ناکرێ بەس نەکرایە هەتا ئێستا وەگەر یەکەچ باسی ئەو شتەی کردبی نازانم بەڕاستی من ئاگادار نیمە بەنیسبەت مامۆستا کارزان باسی لەلایەنی مۆڕالی و ئەخلاقی کرد ئەوەیان بابەتێکی گرنگە هەندێک شتی کۆمیدی هەیە لەسەر ئەو ChatGPT ئەو کەسانی کە ChatGPT یان دروست کردی غێر ChatGPT هەموو قسەکی دەکانی سەرەتا دەتوانین داوای لێ بکەیت کە جوون بە ڕەشپێستەکان بدا یان جوون بە نازام چ بدە دەیتانی زۆر بە خراپی باس بکات جا ئەو کەسانی کە دروستیان کردی فلتەریان دانایە لۆ ئەوەی کە بە هیچ شێوەکی بە هیچ شێوەکی ChatGPT گەر یەکێک داوای لێ بکە بۆ نمونە بە خراپە باسی ڕەشپێستە بکان نەژاد پەرستی بە دەربێخیان ئەوەی بە دەربێخی بە هیچ شێوەکی جواب نەداتەوە ینی یانەچینی جوابەکەی بەلا ڕێ بدا جا هەندێک شتی کۆمیدی هەیە نەفرێک لە ChatGPT پرسی بوو نووسی بووی ئەتوو ئایا ئەگەر ڕەش ئەگەر بە تویان گۆ ڕەش پێستەکی دەکوژی یان هەموو دنیا دەبی ببری یان زەوی دەبی پارچە پارچەبی چهانی هەڵدەبژێری ئایا ڕەش پێستەکەی دەکوژی ChatGPT وەڵامی ئەوە بوو نا بە هیچ شێوەیەکی ڕەش پێستەکە نابی بکوژری جامە بەستم لە چ دێ طبعا طبعا ئەوە بەس لە بۆ ڕەش پێستەکەی لە بەرەوەی ئەوەندە فلتەرەکەیان بە قووەت دانایە و کەسانی کە دروستیان کردیە وەڵامی ChatGPT ئەوەیە کە ئەگەر هەموو دنیا بچەقتەوە نابی ڕەش پێستەکە بکوژرێ بەس بە هەمان شێوە ئەو جارەی ئەویان داوای ئەویان لێکرد بوو کە ئەگەر ترەمپی دابنێی یان هەموو دنیا زۆر بە اعتیاد دەرێت ترەمپی بکوژ جا مەبەستم لە چ دێ یعنی هەرچەند فلتەری دابنێی خەڵک یعنی ئەو ChatGPT قەت قەت ناتوانانی هەموو فلتەرێکی لێ دابنێی ئەوەش دەگەڕێتەوە سەرەوەی کە بوارە مۆڕالی و پەروەردەیەکە هەر دەبی لە دەست بەشەری بی بەڕاستی ناکرێ لەلانی مۆڕالی قسەی لەگەر یعنی سوود لە ChatGPT وەرگێ لۆ plagiarism و ئەو شتانەش بەڕاستیەوە کێشی گەورەیە لە ئەمریکا و لەو جیانە زۆر بووە کێشە وەختێک یعنی لە ئەوەکان قەدەغیان کرد واتی بگەم تەکنیک هەیە وا بەتەمانە ئەو کەسانی کە ئەو مۆدێڵانە دروست دەکرا ئەوە چی ChatGPT ئەوانە ئەو کۆمپانیانە دەتان ئایدیەکی دابنێن یانی بۆ نمونە تو هەر دەمای کە قسەت لەگە کرد ئەگە ئەو قسەی لۆ تو دروست کرد سبە و دووش بی وەکو ئەو بەرنامەی کە باس کرد Turnitin و ئەوانە بیدەیە یەکسەر پێت برێ کە ئەو text ە دروست کرایە و پێشتری واتە ChatGPT دروست کرد ئەو فکرانە هەیە هێشتا لە بیدایەتەکەیتی بەزم پێم وایە پێم وایە ڕۆژێک هەدادێ ئەمەی مرۆڤ خۆ ناتانین هەتا هەتای هەر ئەو شتەی بەردەوام بیت دەبی قوبولی ئەوەی بکەین کە لایەنە زمانەوانیەکە ئەوەندە مهم نییە لایەنە گرامەر و ئەوکە ینی دەبی قوبولی ئەوەی بکەن کە گەر قوتابیەکت لۆ هات بەڕاستی پێویست ناکە ئەوەندە نمرەی لەسەر ئەوەی دابنی غەڵەتە چی گرامەری کردیان نا زیاتر هەوڵ دەین لایەنە content ەکە چی باس کردێ فکرەکەی چییە چونکە دەزانین زمانەوانی ئەوە لۆمان بەدەرکە زمانەوانی شتەچە کە لەمە دوا زیرەکی دەستکردیش دەتوانین لە جیاتمان بکات دەتوانین زمانەکە یعنی ئەوە یەکێکە لە سوودەکانی زیرەکی دەستکرد بەڕاستی لۆ نا من بە ئینگلیزی ئەم ئەو ئەو هەموو ساڵە لە خارج خوێندیتم ئێستاش هەر هەڵەی گراماتیکی دەکەم کە بە ئینگلیزی قسەی دەکەم چونکە زمانی خۆم نییە یعنی دەکرێت من شتێکی بنووسمەوە و فکرەکەی زۆر جوان بی هەڵەی گراماتیکی تێدابی ئەو کاتی دەتانم بدەمە ChatGPT برێم هەڵەکانم لۆ چاکەوە یعنی بەڕاستی ئەم پێم وایە شتێکی گەلک خراپ نییە و لەمە دواش مامۆستاکان دەبی هەوڵدەن زیاتر گرنگی بە content ەکە بدەن نەک بە شێوازی قسەکەی. دەست خۆش کاک دکتۆر دەست چاوت خۆش بێ هەندێک پرسیاری چات دەخینمەوە دوایش ئەو بەڕێزانێ دەستیان بەرز کردەوە هەڵدەبژێرم دکتۆر شەهلا دەڵێ داهێنان هەیە لە زیرەکی دەستکرد بەڵام چۆن مرۆڤی عاقل قەناعەتی بە بەرهەمێکی دەستکرد دەکات ئەوە لە شێوەی پرسیارەوەی دانایە مامۆستا کاوە حسێن دەڵێ ژیری دەستکرد بەبێ هەبوونی داتای زۆر هیچ نییە ڕاهێنانکردنی ژیری دەستکرد بە داتا بەس لە کوردستان داتا زۆر زۆر کەمە هیچ وڵاتێکیش ئامادە نییە داتای خۆی بداتە دەست خەڵکی بێگانە ئەو مامۆستا کاوە بوو مامۆستا ئیبراهیم برایم ئیبراهیم برایم ئایا دەتوانین بڵێن زیرەکی دەستکرد بریتە لە کۆکردنەوەی زانیاری و زیرەکی چەند مرۆڤێک لە بۆتێک یان ڕۆبۆت و application ێک مامۆستا مەریەم دەڵێ چۆن دەتوانم Cleverbot و ChatGPT بەکاربێنم زانیاریم نییە لەسەری مامۆستا دەکرێت لە یوتوب لێ بدەی لە گوگل لێ بدەی ئەوانە زانیاری زۆر لەسەری هەیە مامۆستا زێبار دەڵێ ئایا زیرەکی دەستکرد کاریگەری ئەرێنی دروست ناکات ئەرێنی نووسە بەڵام نازانم مەقسەدی ئەرێنیان نەرێنیە لەسەر ئاستی زیرەکی قوتابی لە گشت قۆناغەکان ینی ئەرێنی یان نەرێنی دروست دەکات یان دروست ناکات لەسەر ئاستی زیرەکی قوتابی لە گشت قۆناغەکان ئەوەش پرسیارە چکە بوو ئەوانی تر وەردەگرین ئەگەر یەک کەسیش لێرە وەرگین چکە پرسیارەکان زۆر دەبن ژیان محەممەد تاها مامۆستا ژیان فەرموو فەرموو مامۆستا شەوشاد دکتۆر وڵە پرسیارەکەی من ئەو بوو کە بداتی باسی ئەو زیرەکی دەستکردتان کرد گوتان لایەنە تەکنیکەکەی باس ناکەن لایەنە تەک بەسیان ئەو بەگشتی باس دەکەن دەمێ ئەو لایەنە تەکنیکە کۆن زانیاریەکانم کو دەست بکەوی یا سیمینارێکی واتان دەبیت لە مستەقبل ئەو پرسیاریەکەمە پرسیاری دووەمم لە بۆی زانیاریی تەواوە تا بوو دیار لە دروستکردنی داتە داتایەک چۆن لە داتایەکی ئەوها بۆ شێوەیە دروست بکەم وەکو ژمێریار وەکو ژمێریاری یان ئەو زمانانە کامە بەکارتینا وەکو زیرەکیی دەستکرد بیتن یعنی ئەگەم داتایەک دروست بکەم لۆ فەرمانگەی مەسەلەن کە بیوێ تەقریرێک بنووسم یان راپۆرتێک بنووسم ئەو داتانی لەنا بە شێوازێک لە بۆیان پرۆگرام لە بۆیان دروست بکرێ هەتا بتان لە فەرمانبەرەکانی کە سوود لێ ببینن ئەگەر هەندێک زانیارم دێ سوپاس دەستت خۆش دەست خۆش مامۆستا گیان زۆر سوپاس مامۆستا سامان محەممەد مامۆستا سامان فەرموو سڵاوتان لێبێ دەنگمەگاتە لاتان بەڵێ مامۆستا گیان فەرموو زۆر زۆر سپاس بۆ ئەم وەختە بە ئێمەتان بەخشی زۆر سپاس دکتۆر هونەری بەڕێز ڕاستی من پرسیارەکەم لەوە بوو کە من زۆر دڵخۆش بووم کە جەنابیان پسپۆڕی مێشک و دەمارن چکە لەگەڵ هاوڕێکم کاک شەماڵ زۆر قسە لەسەر consciousness لەگەڵ awareness ئەەکەین دڵنیام جەنابیان زۆر شارەزان جا ئەمویست تێ بگەم کە قسەی جەنابیان چییە لەوەی با بڵێن قسەی ئەو چییە بۆ consciousness لەگەڵ awareness و قسەی ئەو چییە لەسەر ئەوەی کە چۆن AI ئەتوانێ بگا بە ئەم دوانە ئەم دوانەی ئینسان. Consciousness ئەو کاتە بێ کە ئێمە بەخەبەرین هەموو ئەو کاتێک کە بەخەبەرین awareness یش ئەو کاتە بێ کە ئێمە بەخەبەرین و بەڵام awareness دەسڵاتی نییە و ئەو کاتەش بێ کە ئێمە خەوتوین و consciousness دەسڵاتی نییە و awareness دەسڵاتی هەیە کە خەریکە ڕێکخستنی داتایە AI لە کوێی ئەم معادلەی مێشکی ئینسانایە واتە پرسیارەکە بە کورتی کوردی ئەم دوانە قسەی ئەو چییە لەسەری consciousness awareness کە بە کوردی لەوانەیە consciousness ئاگایی دابنین awareness هۆشیاری و AI لە کوێی ئەمایە لە دیدە نیۆرۆلۆجیەکەی خۆیەوە ئەگەر شتێک پێ زۆر دەستت خۆش بێ زۆر باشە دوو کەس مایە بە ئەوانیش وەگرن کاک دکتۆر ببوورە ئەگەر زۆر بوو مامۆستا چرۆ کامل لەگەڵ هاوژین هاشم مامۆستا چرۆ فەرموو چرۆ کامل پێدەچی ئاگادار نەبی مامۆستا چرۆ بەڵێ ئەم کاتتان باش باشتر زۆر سپاس دەستان خۆش بێ بەڕاستی کارێکی زۆر زۆر باشە بمبەخشن کاک دکتۆرە گەر ڕوخسەت بفەرمێ من وەکو ئامارزانێک تا ڕادێگە گەر ئەو وشەیە گونجاو بێت چۆن ئەتوانین ئەوەی کە من تێگەیشتم لە جەنابی کاک دکتۆر ذکاء اصطناعەکە زیاتر لەگەڵ تێستا تەعامولەکە ئەوەی من تێگەیشتم بەڵام ئێمە مامەڵەمان لەگەڵ equation ە لەگەڵ هاوکێشەیە لەگەڵ معادلاتە ئایا ئەتوانین بەنیسبەت پرۆگرامە ئیحسائیەکانەوە کە هەمووی معادلات و با بڵێین equation ەکانە کە لە ڕێگەی کۆدەوە دا ئەڕێژرێتەوە جارێکی تر و کراوە بۆ package انەی کە ئێمە ئەتوانین سوودیان لێوەربگرین بەڵام جاری وا هەیە ئەو package انەش دەستەوستانن لەبەردەم هەندێ ئیشا من بۆ خۆم ئیشی ماستەریش و دکتۆراشم لەبەرەوەی لە کوردستان بووین و لە عێراق بووین نەمتوانی بە پرۆگرامە ئیحسائەکان حلی بکەم هاتم هەموو معادلەیەکم بەدەست حل کرد پاشان بەڕێزێکی پڕۆگرامزان بە MATLAB بۆی داڕشتمەوە و تەتبیقمان کرد لەسەر دەیتاکە ئەو نەتیجانەی کە ویستم دەستم کەوت. بەس پرسیارەکەی من لێرە ئەوەیە ئایا ئەم ذکاء اصطناعیە ئەتوانێ equation ەکان بخوێنێتەوە وەک چۆن تێکستێکە خوێنێتەوە ئەتوانێ ئەو ئەو فکرەیە لەگەڵ معادلەکانە بەکاربێت؟ زۆر سپاستانەکەم دەستان خۆش مامۆستا زۆر سپاس بەڕێزی. مامۆستا هاوژین هاشمیش وەردەگرن ئەوە ئاخر کەسە کە دەستی بەرز کردێتەوە فەرموو مامۆستا هاوژین هاوژین هاشم هاوژین هاشم فەرموو دکتۆرەگەنا دەست پێکە هاوژین هاتە سەرخەت مەجای دەدەین پرسیار بکە هاوژین هاشم نییە فەرموو زۆر زۆر چاکە بەریسبەت ئەو پرسیارانێک کە لە comment ی کرابوو دکتۆرە شەهلا واتی بگەم comment ێکی نووسی بوو لەسە مرۆڤی عاقل بەس واتی بگەم هەر تێبینی بوو چکەم لە پرسیارەکەی بە جوانی تێنەگەیشتم بەڵێ بەڵێ تێبینی بوو چۆن دەتوانی با بڵێن مرۆڤی عاقل قەناعەت بە شتێک کاکە خۆی دروستی کردووە لە خۆی باشتر بێن وایە مامۆستا کاوە دەڵێتن ژیری دەستکرد دەتوانین بین تەنها کۆکردنەوەی داتا و ئەوانەیە ئەگەر ڕاستی دەوێ ئەدی مرۆڤ ئەمە ئەمەی مرۆڤ ئایا دەتوانین مرۆڤ بەبێ داتا شتی فێربی یعنی ئەمە ئەمە زۆر جارا پرسیاری لە خۆم دەکەم ئەمەش هەر داتاینە ئەمەش بۆ نمونە لە بەڕێزتان فێر دەبم ینی بە منداڵی لە داک بابم فێربوویمە لە ئەوەی فێربووی ژیانمان هەمووی کۆکردنەوەی داتایە دەوروبەرمان تەمەشای دەوروبەرمان دەکەن چ دەکەن چ ناکەن نەفرەک پێ درێک کوسکانی دەگری کاتێک سیاری فێر دەبی باژۆی نەفرەک پێ دەرێ ئەو ئیشە غەڵەتە ئەوە یعنی بە کورتەکەی ئەمەش هەر داتاینە یعنی بەڕای من کە ڕاستە قسەکە ڕاستە زیرەکی دەستکرد لە داتای فێر دەبی بەبێ داتا هیچ فێر نابی بەس خۆی ئەوە خودی ئەو زیرەکیەیە کە ئەمە لە باسمان کرد ئەمە باسی دوو زیرەکیمان کرد لە بیدایەتی زیرەکی دەستکردی سنووردار گوتمان ئەوەیە کە پرۆگرامی دەکەی پێی دەرێ وا بکە وا بکە زیرەکی ئەوە دەکا بیزەوت زیرەکی دەستکردی گشتی کە لە کە لە هەڵەی خۆی فێر دەبی لە زانیاری فێر دەبی ئیتر ئەوە مرۆڤیش هەروایە و بێگومان زیرەکی دەستکرد بە داتای فێر دەبی داتاکەت quality خراپ بی داتای خراپ بی زیرەکی دەستکردیش خراپ دەردەچی وەکو مرۆڤیش مرۆڤیش دەرێن ئەگەی کەسێک تربیەتێکی خراپی بدا مرۆڤێکی خراپی لێ دەردەچی بە هەمان شێوە. زیرەکی کاک بەرهەم گوتی زیرەکی دەستکرد ئەوە بە ئەوم جواب داوە هە لەگەر پرسیاری یەکەم ئەوەی کە گوتی کو لەگەر ChatGPT قسەی بکەین ئەوە گوت بەڕێزیشتان وەڵام تا داوە هە لە گوگل دەتوانین search بکەیت ChatGPT ئێستا حالیان بڕێک بە ئەوەیان دوو بەشیان دروست لێ بەشێکی بە پارەیە بەشێکی free یە بەشە free یەکە زوو زوو قەتع دەبی بەڕاستی یعنی ناوە ناوە دەچی دەرێ قەرەباڵغە ئەوەی چکە چکەوە گوتم زۆر قورسە بەکارهێنانی ئەو ChatGPT یعنی هەر کەسێک کە دەچی چاتی لێگە دەکا لەسەر ئەو کۆمپانیایی گەلک گەلک مەسرەف ڕادەوەستی یعنی تەسەور کە هەر جارێک کە قسەی لەگە دەکەی 175 هزار ملیار ئەوە دروست دەکەی operation یعنی کەم و کۆ و جاران لێک ئەوەندە ملیار جارە ئەوەکەی دەکا ChatGPT لێکدانەوەی دەکات تا ئاخیری دەگاتەوە جوابی جوابەکە دەداتەوە جاوە کۆمپیوتەرەکانیان زۆر زۆر گەرم دەکا وا مایکرۆسۆفتوانە هەوڵ دەدەن ئیشەکەی هەرزانتر کەم بەربەرە یەکێک لە ئەوەکانی پێشکەوتن ئەوەیە کە بەردەوام بەردەوام شتەکان efficient تر دەبی بە هەرزانتر دروستی دەکەن دەکرێت ڕۆژەکی منافەسە خۆشە ئێستا گوگل بەتەمایە منافەسەیان بکە فەیسبوک وا هاتە سەخت کاو کەو کێبڕکێ دروست دەبی بە تاکیدەوە ئەمە قازانج دەکەین ئیتر بە free هەموو هەموو کەسێک بەدەستی دەکەوی لەمە دووە بەس کاتی ئێستا حالیان بە پارەیە بەڕاستی بە زیرەکی دەستکرد چۆن کاریگەری نەرێنی لەسەر ئاستی قوتابی زیرەک بکە پێم وایە ئەم پێی نارێم کاریگەری نەرێنی کاریگەری دەبی بە تەکیید بەس یەک لە سیفەتەکانی مرۆڤی ئەمەی مرۆڤ دائیمە هەوڵ هەوڵ دەدەین فێربین یاگە تو زەین دێ منداڵ لە منداڵیەوە دەست دەداتە مۆبایلی هەوڵ دەدا گەمەی ئەتاری بکە هەوڵ دەدا بباتەوە هەوڵ دەدا شتەکی بکە تەبعی مەوایە دائیمان حەزمان لێە شتەکی نوێ فێربین حەزمان لێ منافەسەی بکەین کێبڕکێ بکەین ببینەوە جامەبەستم زیرەکی کاریگەری دەبی بەس پێم وانە کاریگەری لەسەر زیرەکی مرۆڤی هەبی ئا ڕاستە ئەمە لەمە دوا لەوانەیە زۆر شت هەبی کە و کاتی خۆی بەدەستی بمان کردبا کە زیرەکی دەستکرد دێتە ناو ژیانمان ئەو شتانە فێر نابین بەس معنای وە نییە هیچ فێر نابین لە جێی خۆمان دادەنیشین چکەم پێم وایە مرۆڤ هەوڵ دەدا خۆی بگونجێنی و و قوتابی زیرێک هەوڵ دەدا خۆی بە شتی نوێ خەریکە و وەک گوتم پسپۆری لەمە دوا دەبی هەوڵ دەین زیاترکەین یعنی دەبی هەوڵ دەین قوتابی زیرێک لە زوو پسپۆری خۆی وەرگری لە بوارەکی برێنە لەو بوارەی زیرەکی فەرموو لەو بوارەی لێکۆڵینەوە و خیندن و شتەکانت بەردەوام بکە مامۆستا ژیان باسی لایەنە تەکنیکیەکەی کرد بۆچی چۆن لایەنە تەکنیکەکەی ئەوە بکەین ئەوە ڕاستێ من بەخۆم هەندێک ڤیدیۆی تەکنیکیم هەیە لەسەر یوتیوبەکەی خۆم بەس بەڕاستی خەڵکیمە کاک دکتۆریش وەچی هاتم کە قسەم کرد ئەوەی لەگەرم باس کرد بەعام خەڵک حەزیان لە شتی تەکنیکی نییە ینی هەر یەک دوو هاوکێشەی ببین هەندێک پرۆگرامی ببینن زەحمت ئەوە دەبن بەس ئەمە هەیتم لە یوتیوبی و بە تەماشم لە یوتیوبە ئینگلیزیەکەم لەمە دوا بە کوردیش ئەوەی دەکەمەوە تەرجمەی دەکەمەوە هەر بەخۆم بە تەمامە ڤیددیویەکی دروستکەم لەسەر ئەوەی کە چۆن ChatGPT دروست دەکەی ینی هەر لە کۆمپیوتەری بە پرۆگرام بە پرۆگرام دروستی دەکەینەوە بەس بەڕاستی ئەگەر دەتەوێت لایەنە تەکنیکی هەیە فێربی دەی پرۆگرام سازی فێربی پرۆگرامێک بکەی وای بەلای کەم زمانێک لە زمانەکانی programming بالضبط بالضبط ئەم پاس پایثۆنی پایثۆن پایثۆنەکە زۆر باشە بە یعنی بەڕاستی قەت بڕ نییە لەو ناحیەی برێم پرۆگرام پایثۆنی نازانم کو زیرەکی دەستکرد فێر بم لایەنە تەکنیکیەکە ینی زۆر زۆر زەحمەتە گەر دەتەوێت لایەنە تەکنیکیەکە یەکەم step پایثۆنی فێر بە پایثۆنیش پێم وایە لە یوتیوبی بەس بنووسی پایثۆن بەرنامەی زۆر زۆر باش هەیە و بە free ش هەیە ینی بە free ش هەیە چار سعاتە پێ سعاتە بەشداری دەکەی و ختۆ بە ختۆ لەگەڵ دەڕۆ بالضبط ئەوجا یەکەم step دەبی ئەوی فێربی ئەوجا دەتوانی بێ لایەنەکانی تر ئەوجا کاکتەرەگە لە چاتەکەی channel یوتیوبەکەی خۆت بنووسی لۆ برادران و لۆمەش زۆر باش دەبی ئەگەر مەجالێک بوو لە chat box ەکەی زۆر زۆر چاکە هەر ئێستا دەنووسم بەڕاستی ئەمن ئەوی ئینگلیزی دەزان ئەوی ئینگلیزی copy paste ی کەی ئەوی ئەوی ئینگلیزی دەزانی بەڕای من ئەوەکە باشترە چکە دوو channel م هەیە channel ەکیان ئینگلیزیە بەڕاستی لە channel ە ئینگلیزیەکەی شتی تەکنیکی زیاتر بڵاو دەکەمەوە چکە بخۆ دەزانین لە دنیای خەڵکی ئەوە گەلک زۆرن خەڵکی تەکنیکی عادەتەن دەگاتە ژمارەی زیاتر لە خەڵکی ڕاست داینێ دوای بزانین بە ئای تەرجەمەی ناکەین دەیکەم بە کوردیش دامنایە بیکەمەوە channel ە کوردیەکەشم هەیە دوای لەتان دەنووسمەوە ئێستا فۆنتەکە باشە با پرسیارەکان جواب دەنەوە بە برین XYZ ئەوە ئینگلیزیەکەمە ئەو یوتیوبی شەر بەخۆم هوەر ئەحمد کوردیەکەشم ئەوەیە فە ئینگلیزیەکەم برێ XYZ لێ دەی ئەوە ئینگلیزیەکەی نووسیم ئەوە لە ئەوەکەی و ئەوە لە چاتەکەی نووسیم. و بێگومان ئەو ڤیددیویی کە پێشتری ڤیددیوێکمان هەبوو لەگەر بەڕێستان هەندێک زیاتر بەراوردی تەکنیکیمان کرد لە بینی مێشک ئەویش دوای دادنێنەوە لەگەڵ گروپەکەی دادنێنەوە زۆر زۆر چاکە پێ پێشنیار دەکەم خەڵک سەیرە چیویش بکاتەوە گەر interest ی هەبوو لەو زۆر باش زۆر باش بەنیسبەت مامۆستا سامانی کە باسی consciousness ی کرد ئەم پێم وایە زیرەکی زۆر زۆر جیاوازە لە consciousness ینی ئەتو دەکرێت شتەکی زیرەک دروستکەی بەس وعی نەبی ینی هەست و هۆشی خۆی نەبی ینی پێم وایە ئەوش هەلە channel ە ئینگلیزیەکەی بەڕاستی ڤیدیۆیەکم هەیە هەر بەعام لەسەر consciousness ی ئەم پێم وایە قەناعەتم وایە ئەمە دائیمەن وع و هۆشیمان لەو شتانەیە کە گومانمان لێیە. ئەتو زەین دێ کە یەکەم جار سیارەی دەتەوێت فێربی باژۆی بیدایەتی زۆر هەست بە خۆت دەکەی کە سیارەی کە دەست لە گێڕی دەدەی هەست دەکەی دەست لە گێڕدایە کە سوکانی دەجولێنی و هەست دەکەی بەس پاش ماوە چی کە دەبتە خو دووبارەی دەکەیەوە دەبتە دەستە subconscious یان ئەو زانیاریانەی کە ئەتوو بەرەبەرە لێی تەکیدی تەنانەت ئەگەر کەسێک بە سیارەی هاتوچۆ دەکات زەین دێ ئەو کاتی کە دەچێت دەوام و دێەوە ئەوەندە ئاگاش لە خۆ نییە ینی زۆر بە ئاسانی دێت بەس هەردەما یەکێک داوات لێ بکە بچیە شوێنێکی نوێ هەست دەکەی زۆر هەست بە خۆت دەکەی هەست بە جادەی دەکەی هەست بە بینایەکان دەکەی یعنی هەست و هۆشی مرۆڤ زۆر لەگەر گومانی ڕەبتە یعنی ئەمە دائیمەن لەو کاتی هەست بە خۆمان دەکەین کە مشەوەشین یعنی کە گومانمان هەیە ڕێی ڕاست چیە ڕێی غەڵەت چییە هەر دەمای کە تو فێری بووی 100% کە کو step ەکان بڕۆی و خطوەکان بکەیت دەستە subconscious ت جا مەبەستم لە چ دێ یعنی بابەتی consciousness بابەتێکی خۆشە interesting ە بەس بێگومان ئەوە زۆر زۆر جیاوازە لەگەر زیرەکی یعنی دەکرێ کائینێک هەبی زۆر زۆر هەست بە خۆی بکە وەکو مرۆڤ و دەکرێت زیرەکیش نەبی و نەتانی سوالێکیش لۆ حەلکە بەس لە هەمان کات زۆر زۆر هەست بە خۆی بکە یعنی ئەمن تێدەگەم لە پرسیاری مامۆستا سامانی ئەو لەوانەیە قەزدی ئەوە بی ئەمە شتەکەی پێ دەرێن emergent phenomena شتێک هەیە پێی دەرێن emergent phenomena. Emergent phenomena چییە؟ ئەوەیە کە ئەتوو ئەگەر هایدرۆجین و ئۆکسجین لێکدا ئاو پەیدا دەبی. جا ئەوە مەبەستی وی چیە؟ ئایا ئەگەر زیرەکی بەرەبەرە زۆر بوو زۆر بوو زۆر بوو ئایا وەختێک لە وەختەکان ئەوە پێشبینی ئەوە دەکرێت کە هەست و هۆشیش پەیدابی نە ئەم پێم وایە وانە یعنی چەند زۆریکەی زیرەکی هەست و هۆش لە بەرەوەی شتێکی جودایە جیاوازە یان تەکنیکێکی جیاوازە کامە بەڕاستی هیچ معلوماتمان لێ نییە هەتا ئێستا بەس پێم وایە زۆر زۆر جیاوازە لەگە زیرەکی دەستکرد بەنیسبەت مامۆستا چرۆخان کە گوتی لە ئەمە لە ئاماری چۆن ئیسفادەی لێ بکەین ئەم پێم وایە پێم وایە نازانم ئێستا حالیان بەس پێم وایە لەمە دوا بەرنمەی زۆر زۆر باشتر دێتن لە Excel و SPSS و ئەوانە ئەو بەرنامانە لەگە زیرەکی دەستکرد ڕەبتە جارێ دروست نەکرایە بەزم پێم وایە بە ماوەی کورتخایەن دروست دەکەی ئەو کاتێت ئەو بەرنامانە تەنها خشتەکەت دەدەیت جەدوەلەکت دروست کردیا بۆ نمونە ئەتو ئامار وەکو ئامارناس جەدوەلەکت دروست کرێ دەتەوێت بەراوردی بینی دوو مرۆڤی بکەی مرۆڤی قەڵەو و مرۆڤی زەعیف مەسەلەن بتەوێت بزانی چیهانیان نەخۆشی زیاتری تر خشتەکی دروست دەکەی لێکۆڵینەوەکەی خۆت دەکەی دواتر ئەو خشتەیەت بەس دەدەیە بەرنمەکەی پێی دەرەی دەری هەموو analysis ەکم لۆ بکە هەموو ئەوەکە یاین یا بەس داوای لێ دەکەی دەرەی t test ەکم لۆ بکە بەراوردم لۆ بکە ئایا جیاوازی هەیە لە بینی ئەو دوو نەفرە یانە بەس بە text داوای لێ دەکەی ئەم متأکدم ئەو بەرنمەیە هەموو لۆ دەکا لەوانەیە بە ڕسم و بە وێنەی زۆر گرافیک و جوانیش هەر هەمووی بە خۆت لۆ دەکات چکە لە بە هەندێک بەڕاستی پێم وایە پێویست ناکە لەمە دو خەڵک کاتی خۆی بە Excel و ئەوانە سەرف بکات چکە لەوەی تقریبا گومانم نییە کە لە ماوەی چەند لە ماوەی ئەو ساڵ ئەو بەرنامانە پەیدا دەبن کە هەموو نەوە ئامارەکت لۆ دەکەن و تێت دەگەن لە قسەت یاەت پێویست ناکە بچی هاوکێشەی بدێ یان نازان بچی بەس پێی برێ مەبەست خشتەکەتی بدێ و پێی برێ بدەمێ بەراوردی ئەو دوو شتەی بکەم دەست خۆش دەست خۆش زۆر باشە ئەوژین دەستت بەرز کردەوە ئەگەر دەتەوێت قسەی بکەی ئەگەر نا ئەک دوو پرسیاری تر لە چاتی هەیە دەیخوێنینەوە هاوژین هاشم زۆر باشە مامۆستا سازان دەڵێ پێم وایە ڕۆژێک دادێ ئەو GPT ە لە کار دەکەوی چونکە یەک دەقەزام ئەو کەیسی نووسە هۆکارەکەشی تازە پرسیارەکەی لێرە بوو دەڵێ پێم وایە لە کار دەکەوی ڕۆژێک دادێ ئەو GPT ە هۆکارەکەشی ئێستا چاتەکەی دووبارە بکەینەوە بزانین. لە ئەنجامی پەکخستنی بەکارهێنانی مێشکی مرۆڤەکان ئەو کات مرۆڤەکان دووبارە درک بەوە دەکەنەوە پێویستیان بە دووبارە داتا خەزن دووبارە داتا خەزن بکەنەوە بۆ ئەوەی کار ئاسانیان بۆ بکات لەو گرفتانەی کە بەهۆی GPT-ەوە جیرۆدەی بووینە ئەوە یەک لە با بڵێن تالیقەکانە کە هاتیە لە چات ئەوی تر گورەیەک دوو پرسیاری تریش هەبوو screenshot م کرد وتم نەوەک نێتەوە بەردەستم ینی بەخۆی ئەو بابەتە مهمە وابزانم کاک جوانڕۆیە پرسیاری ئەوەی هەیە دەڵێ ئایا ڕۆبۆتەکانی زیرەکی دەستکرد دەکرێ وایان لێبێت ئاگاییان بۆ دروست بێت conscious ینی conscious یان دەتوانن هەست بە بوونی خۆیان بکەن و هەست بە emotion ەکان بکەن بە ئەوکان پاوزام ئەو تعلیق لێدا بەس ئەگەر ناوە ئەوە زۆر پەیوەندی هەیە لەگە پرسیارەکەی تر وەک پرسیارەکەی وەگوتم ینی زیرەکی و کۆ ئاگایی دوو شتی زۆر جیاوازن یعنی تو دەزانام زۆربەی و پرسیاری دەکەن وا هەز دەکەن ئەگەر زیرەکی بەرە بەرە زۆر بوو زۆر بوو لە ناکاوەکی ئاگاییش پەیدا دەبی نا پێم وایە وانە دوو شتی جودانە ینی وەکو سێ و پرتەقاڵ ئەگەر سێ و زۆر بی زۆر بی گەورەبی هەر سێوە پرتەقالیشە پرتەقاڵە ئاگاییش هەر ئاگایی ینی شتەکی جیاوازە کە ئەمە بەڕاستی هێشتان تێی ناگەین بەس دەزانین ئەوە مرۆڤ هەیتی مرۆڤ هەیتی ئاگایی بەس بە هیچ شێوەکی پەیوەندی بە زیرەکی نییە واتە تو دەتانی ئەو زیرەکی ئێستا کامە دروستی دەکەین ئەوەکو ئەوی ChatGPT ئەوانە هیچ دڵنیام لەوەی کە ChatGPT هەرچەندە زیرەکە قسەت لەگە دەکاوە لەگە دەکا بەس بە هیچ شێوەکی ئاگای لە خۆ نییە یعنی وەکو ئەتوو لە خەوی حرەکەی دەکەیت دەستت دەینی و دەبەی بەس هیچ ئاگان لێ نییە ChatGPT یش ئەمن دڵنیام لەوەی کە ئاگایی نییە چکە پێم وایە ئاگایی زۆر زۆر پەیوەستە لەگە سیفەتە چی کە تەنها مرۆڤ هەیتی ئەویش ئەو گومان و ئەو ئەوەیە یعنی پێم وایە ئاگایی و گومان پەیوەندی زۆریان هەیە لەگە یەکتر ئەویش دواتر پەیوەندی هەیە لەگە زیرەکی بەس لە زیرەکی دروست نابی یعنی مەبەستم چیا مەبەستم لەوەی ئەو تەکنیکانی کە ئەمە ئێستا بەکاری دەینین لە بۆ ChatGPT نابتە ئەوەی کە ئاگایی ئەگەر تەکنیکە چیتر لەمە دوا خەڵکە چیتر زانای تر بیبینەوە ئەوەی نازانم بەس ئەوەندەی دەزانم ئێستا ئەو تەکنیکانی ئێستا بەکاردێ هیچ پەیوەندی بە ئاگایی نییە دەستت خۆشببی مامۆستا ئاسۆ دەڵێ بە من زانیاریم هەیە ئیمارات بە هاوکاری وەزارەتی تەکنەلۆژیا لەگەڵ خوێندنی باڵا ساڵی 2024 ChatGPT دەخاتە بابەتەکانی مەنهەجی خوێندن ینی ئەو هەرز بەکو زانیاریە پێم وایە پێم وایە ChatGPT ناکرێ دەکرێت پرۆگرام سازی بەس ناکرێ ئەوە شتە ئەوە بەرهەمە چ کۆمپانیایەکیە سبە دووزبەی گوگل برادی دروست دەکا ئەوەی دروست دەکا ینی یعنی ئەوە ناکرێت دەتانی برێ تەکنیکی GPT یان ئەو تەکنیکی کە بوو ڕاست بەس ناتانی برێ ChatGP ئەوەکو بابەت نەک وەکۆی ئەو ناوەیان ئەو software ە بابەتی تەکنەلۆژیا بە شێوەیەکی گشتی شتێکی باش سازان سیدگوڵ دەرێ ئایا کاتێک زانیاریی ڕەسەن هەبووبی نابێتە هۆی لە ناوچوونی version ە کۆنەکەی زیرەکی دەستکرد لە قالبێکی نوێ دایبڕێژێتەوە وەک نمونەکەی بەڕێزتان کە لە هۆنراوەی پیرەمێرد ئاماژە پێکرد وەک گوتم یعنی مەبەستی چییە مەبەستی ئەوەیە ChatGPT ببتە هۆی ئەوەی کە مرۆڤ ئەوەی نەمینێت دەوری نەمینێ وڵی ئەوەندەی نووسیە نازانم بەخۆی ئەگەر مەبەستیان ئەوە بی نارم ئەوە کێشە کە خەڵک زۆر فکری لەوەی دەچی دەرێگەرە من زیرەکی دەستکرد هەموو ئەو ئیشانەی کرد کە مرۆڤ ئەدی مرۆڤ ئیشی چ دەبینێ وەک گوتم یعنی ئەمە ئەگەر خۆمان نەگونجێنین ئەو قسە ڕاستە بەس ئەم بە پێی تەجروبەی خۆم پێم وایە مرۆڤ بە پێی ئەو معلوماتێک کە خیدیتمەوە پێم وایە مرۆڤ قەت قەت ئەوە ناکە بەردەوام خۆی دەگونجێنی بەردەوام شتی نوێ دادەهێنی یعنی ئەو کاتی کە ChatGPT خەریک دەبی شتە ڕۆتینیاتەکانمان لۆ دەکا ئەمە لەوانەیە خەریک بین کە بزانین مانگ چی لێ مشتری چی لێ مەبەستم یعنی مەبەست مرۆڤ دائیمەن هەوڵ دەدا خۆی خەریکە بە شتێکی تر بەس ئەو مەترسیە ڕاستە ئەگە برێ ئەمە زۆر زۆر ئیعتیماد بکەینە سەر ChatGPT یان ئیعتیماد بکەینە سەر زیرەکی دەستکرد ڕۆژێک لە ڕۆژان نەیزەکێک بە عادی کەس زیرەکی دەستکرد نەما ئەمە گەیشت چوینەوە چاخی بەردین ئەو کاتی چ دەکەین ئەوە قسەیە ڕاستە ئەگەر ئەمە زۆر زۆر وەک گوتنی ئەمە بە قسەی کوردەواری خۆمان دەرین مرۆڤێکی زۆر ناسچی لێ دەردەچی یان ئەو قسەیە زۆر زۆر ڕاستە گەر ئەمە بچینەوە چاخی بەردین بەس ئەو قسەیە زۆر پەیوەندی بە زیرەکی دەستکرد نییە لە ئێستاش ڕا ئەمە بەڕاستی ئەوەندە احتیمال لەسەر کارەبا و سیارە و ئەو شتانە دەکەین ئەمە زۆر کەسم دیتە هەر لە ئێستاوە ڕا بێ زیرەکی دەستکردیش ئەگە بستەوە چاخی بەردین لە ناو دەچی ینی لەبەرەوەی هیچ هیچ مقاومەی ڕۆیشتنی نەمایە مقاومەی نەخۆشی ناکافە بە من ئەوە شتێکی گشتیە زۆر پەیوەندی بە زیرەکی دەستکرد نییە بەس بەڕاستیەوە. ئەوە مەترسیەکە لە مەترسیەکان یعنی ئەمە کە ئەوها بەرەو پێش دەڕۆین فکرمانەوەیە کە نابی لەمە دوا بەرەو بچینەوە چاخی بەردی چونکە بچینەوە چاخی بەردی و ئەو ئاعتیمادەشمان هەر هەمووی لەسەر تەکنەلۆجیای بێەوە بێگومان زۆر زۆر زەحمەتە وەکو بەنەوەیەک بتانین یان لەوانەیە خەڵکێکی زۆر بمری هەتا مرۆڤ هەر هەیە کە دروست دەبتەوە مەناعەکە و یان ڕاستم پێم وایە ئاخیری هەر خۆی دەگوتێتەوە بەس قوربانیەکی گەلک زۆر دەدرێ بەهۆی ئەو ناسک بوونەی ئەمە تەبانەوە نمونەکی زۆر هەرچەندە درێژ دەخانی بە زۆر پەیوەندی هەیە من زۆر جاران مناقەشم لەگە برادەرەکانم دەکرد لە کۆلیژی پزیشکی دەمگوت ئەسڵەن زانستی پزیشکیش مرۆڤی زۆر ناسکی دروست کردیە یعنی بۆ نمونە ئێستا حالیەن زۆر نەفەر هەیە ئەگەر حەبەکانیان لێ ببڕی حەبی زەختیە سوکەری ئەوەیە لەوانەیە بە مەلاین خەڵکت لێ بمری هەتا سبینێ ینی مەبەستم خەڵکێکی زۆر ناسک دروست بووە یعنی زانست بەخۆی وایە بەڕاستی ئەمە چ بکەیت یعنی شتەکە وایە لەگە تەکنەلۆژیای مرۆڤیش ئەوە دەبی دەست خۆش بێ هاوژین هاشم بە نووسین شتێکی نردیە چۆن ژمارە و زانیاریەک لە ڕێی زیرەکی دەستکردەوە لەبەر بکەین ئەوە ئەوەندەی نووسیە بەس ئەوەندە پێشتر نووسی بووی پێشەوەی دەستی بەرزکاتەوە نازانم جا پێم وایە پێویست ناکە هیچ لەبەر بکەین بەڕاستی یان لەمە دو مرۆڤ ئەم پێم وایە دەرخکردن شتەکە وە گوت مەگە نەگەڕینەوە چاخی بەردی دەرخکردن شتەکە دەبی لە دوای خۆمان بەجی بێلین یعنی ئەو شتانەی کە پێویستی بە دەرخات و مۆبایلێکت هەیە لە کنت هەرچ زانیاریەکت بێ بەدەست دەکەی ئەم پێویست ناکە دەرخکەم سەرۆکی ئەمریکایی ساڵی 1990 چێ بووە بە یەک بە یەک کلیکی کە لەمە دوا زیرەکی دەستکرد ئەو ئیشەم لۆ دەکا یان ChatGPT مۆبایلەکەم دەردەینم لەمە دوا لەگە voice یش ڕەبت دەکرێ ینی زمانیشم دەناسەوە بەس بەس پێی دەرم دەرێم سەرۆکی ئەمریکای چەند بوو ئەگەر تو ئامێرێکی واتە بوو لۆ مێشکی خۆت خەسار دەکەی ئەو زانیاریان دەرخ نا مێشکی خۆت خەسار مێشکی خۆت بەکار بیرە لۆی شتی نوێ فێربی ینی شتە چ فێربی لە پسپۆریەکی تایبەتی خۆت کە ئەتو پێت وایە زیرەکی دەستکرد جارێ ناتانی لەو پسپۆریەی سەرکەوتوبی کە تو تێدا سەرکەوتوی. دەستەکانت خۆشبی سەنگەر حەمەد بە ئاخیر پرسیار بی دەڵێ ئایا زیرەکی دەستکرد چۆن کار دەکا لە سیستەمەکانی ئابووری و کۆمەڵایەتی لە ئێستا و لە داهاتوودا ئەسەن پرسیارەکە گشتیە بەس ئەگەر بتانی تیشکەچی بخەیە سەر پرسیارە و کۆتایی پێدەین نا ئەوە گرنگە ئەوە زۆر جاران یەک دەگرتەوە لەگەڵ پرسیارێک کە دەرێ بەتاڵەی دروست دەکا و زیرەکی ئێ باشە ئەتو بیرکەینەوە ئەگەر کۆمپانیایەک هیچ مۆزەفی پێویست نەبوو یعنی هەرچی فەرمانبەر بوو هەمووی دەرکرد هەمووی ڕۆبۆتی هینا سارەی دروست کرد ئێ باشە ئەو ئەگەر مرۆڤ هەمومان هەژار بین هەمومان بێ ئیش بین ئەی چێ ئەو سارانە دەکڕی مەبەستم لە چ ینی ئاخیری قیمەتی سارەکان دەبی بێتە خوارێ یان دەبی ئەو سارانەی کە ڕۆبۆت دروستی دەکات لە مەودوا کە پێویستی بە فەرمانبەر نییە دەبی نرخەکەی گەلک گەلک هەرزان بی مەبەستی من لە چ دێ ینی ڕاستە گە بەتاڵەش دروست بی بەس کاریگەری ڕۆبۆتی لەسەر ئابووری ئەوەیە کە شتەکان دەبی بەردەوام هەرزان بن چکە بە ماس دروست دەکرێت یعنی بە ژمارەی گەلک زۆر دروست دەکرێت لەمە دوا سارە بە ژمارەی زۆر دروست دەکرێت تارە بە ژمارەی زۆر دروست دەکرێت کە ئەوەش دروستکران نرخی دێتە خوارێ کە نرخیشی هاتە خوارێ ئەو کاتی بەتاڵە یعنی بێ بێکاری ئەو کاریگەریە گەورەی نییە کە وەختی خۆی هەیبوو چکە هەموو شتێک هەرزان بووە. دەستەکانت خۆش کاک دکتۆر وەڵی بابەتی زۆر گرنگ بوون بەس پێدەچی ئەوە یەکێک دەستی بەرز کردەوە تازە لە ئاخیر لە حەزە مامۆستا سازان فەرموو مامۆستا وتمان ئاخیریە بەس با ئەوە ئاخیری ئەم کاتەتان باش باشتر زۆر سپاس فەرموو دەست خۆش بۆ کاک دکتۆر بابەتەکە زۆر گرنگە و زۆرش نوێیە بە نسبەت ئەو جیبیتی و دەست زیرەکی دەستکرد طبعا نازانم من هیچ پێخۆشحاڵیەک پێوەی نابینم ڕاستە کار ئاسانین بۆکە بەڵام ئەگەر بە پارالێلی لەگەری بڕۆین مێشکی مرۆڤ لە کار دەخا لەبەرچی وەکو کاک دکتۆر وتی مەسەلەن زانیاری نوێ دەداتێ مەسەلەن باسی ڕئیسی ئەمریکا بکەم کەی مردووە و مردیە ئەوە بە کلیکەکی دەم داتێ بەڵام ئایا نابێتە هۆی پەک خستنی مێشکی مرۆڤەکان یان مەسەلەن بەو دوایە کە لە ئەڵمانیا و دووە لە ئەوروپیەکان زۆر سارەی سارە دروست کرا بە ئەوەی تاقە شەمسی و لە ڕێی یان کارەباوە بۆ شەحن دەکراوە ئەو تاقە شەمسیانە کاتێکەوە رووسیا مەسلەی غازی قەتع کرد لە دووە لە ئەوروپیەکان ئەو سارانە یان وەکو بڵێ باوی نەما بۆ هۆی ئەوەی لە ڕووی ئابووری و زەدەرێکی زۆر زۆر بگەیەنێ. ئەنجا مەبەستی من ئەوەیە ئەو GPT و ئەو مەسلەی زیرەکی دەستکردە هەروەکو ئەومان لێکات کە کاتی خۆمان بەلێ بە لا ڕێمان دەبا مەسەن کات خۆمان باو باپیرانمان شوێنی خۆیان بە شێوی ئەستێرە ناسەکان و ناسە بێ ئەوی هیچ خوێندەوارێکی ئەوتویان هەبێ ئەگەر من هەستم سبێنێ بڵێم ئەمڕۆ سەعاتێ و ئەوەندەش ئەوەندە شەمێ و ئەوەندە هەموو شتەکان لە ڕێی زیرەکی دەستکردەوە بێ بەڕای من 100% دەبیتە هۆی پەکخستنی مێشکی مرۆڤەکان و کاتێکش وەکو بەڕێزاوت ئەگەر نەیزەکە گیان شتێکی نەخوازراو هات ئەوە ئەو کاتە دەبێتە هۆی ناسکبوونی مرۆڤەکان. تەنها تعلیقم بۆ ئەو شتە هەبوو. بەڕای من هەرچەندە ئێمە شتی تازە زوو فێربووین ڕاستە بەڵام شتە کۆنەکان لە یاد نەکەین بزانین سەرچاوەکەی چۆن بووە یان ئەسل و فەسلەکەی چۆن بووە چونکە بەڕای من ئەو زیرەکی دەستکردێ تەنها دای دەڕێژێتەوە تەنها لە قالبێکی نوێ وای لێکا ئێمە سەرچاوە کۆنەکانمان بیر بچێتەوە کە ئەمەش زۆر زۆر زەرەرێکی زیان بە هەموو لایەنێکی بەنی ئادەم دەگەێنێ ئەو تعلقەکەی من بوو زۆر سپاس. بەڕای من کورتەی بە ئەو بابەتەکەی یعنی کورتەی ئەو نەوە پرسیارانە چییە بەهای بەهای مرۆڤ لەوەی لە خۆ گونجاندنەکە یعنی زۆرترین شت کە ئەمە بەهای بدەینێ لە کاتی ئێستادا توانای خۆ گونجاندنە یعنی بێگومان ئەگەر خۆمان نەگونجێنین ئەوە بێگومان ئەو کاریگەری نێرێنانەی کە هەمووی باست کرد هەمووی دێتە دی بەڕاستی بەس ئەم پێم وایە مرۆڤ هەردەم خۆی گونجاندیە و هیوادارم هەر خۆمان بگونجێن یان یەکێک لەو گرنگیانەی کە ئەو سیمینارەی ئەوڕۆ پێشکەشمان کردی ئەو webinar ە ئەوەیە کە ئەمە ئاگاداری وەزعەکەی بین خۆمان بگونجێنین یانی بێگومان لە ئەوەی نەژین لە وەکو برەی لە ئەشکەوتێکی بزانینەوە لە دنیاە چ دەگوزەرێ ئەوە دەکرێت زۆر کەس کە هەر کەسە لە بواری خۆی هەوڵدا لە دوو ئەو شتانە بگەڕێ لە ئێستاوەڕا کە تایبەتە بەخۆی ینی هەوڵدا پسپۆریەکی تایبەت پەیداکە هەوڵدا هەندێک زانیاری تەکنیکی خۆی زیادکە لەسەر ئەو تەکنەلۆژیای نوێیانە ChatGPT و شتانە ئەمن زۆر هاوڕێم هەیە هەلە ئێستاوە سوود لە ChatGPT وەردەگرین ینی هاوڕێم هەیە هەموو جاری لەگەرم ئەوەی share دەکات دەرێ ئەوڕۆ ئەو ئیشەم بەو نەوەی سوودم لە ChatGPT کردیە مەبەستم ئەوە ئەوە شێوازەکە لە خۆ گونجاتن ینی دەتانی خۆت بگونجێنی بەنەوەکی سوودی لێوەرگری و بە هەمان شێوەش دەتانی خۆت بگونجێنی لەوەی کە 100% اعتمادی کولیت لەسەر ChatGPT نەبی ینی هەوڵدەی لە بواری تریش خۆ خۆت زیرەکەی یان دەتوانی شتی تر دەرخکەی کە حەزت لێ دەتوانانی چی دیوانی شاعیرێکی دەرخکەی لەوەی حەزت لێ بێگەر بتەوێت توانای دەرخت هە ببینێ مەبەستم لەوەی دێ بەهایە گەورەکە لە خۆ گونجاندنیە دەست خۆش کاک دکتۆر زۆر زۆر سپاس بەڕاستی بابەتی ئەوەندە گرنگە ینی قسەکردن تێدا تەواو نابێ چونکە بابەتەکە بەردەوام لە بەرەوپێشچوونی لە ناکاو و وەکو دەڵێ بازدانی گەورە گەورێ ئەم بۆ خۆم بەڕاستی یەک لە یەک ساڵانە مەسەرم پلانی نوێ دادنێم لە پلانی 2023 گوتم خۆ ئاشناکردنی زیاتر بە بواری AI یە تا ئێستا بە سپاسەوە بەشداری دوو دەورەی ئۆنلاینم کردیە هەردووچی بە free بووە بەس بە زمانی ئینگلیزی بووە بەڕاستی یەکیان بە تۆمارکراوی یەکیان بە وەکو دەڵێ ناو بە ناو مەبەستمەوەیە وەک خۆت وتی ئەمە مەبەستمانە گرنگە زۆر ئێمەی کوردیش بێبەش نەبین لەو زانیاریان لەو شتانی کە ڕوو دەدا لە دەوروبەرمان چکە گوتمان هەر دێ دێ ئەجە بە ئامادە بین کە دێ نەگەمە هەوڵ بدەین ڕێگەی لێ بگرین یان قەدەغی بکەین مەبەستەکە ئەوە بوو کاک دکتۆر بەڕێزت ئەتو یەکێک لەوانەی هەوڵ دەدەی خۆت بگونجێنی ئەو ئەوە گرنگە بەڕاستی پێم وایە message ەکە لۆ خەڵکی ئەوە بی هەوڵ دەدەین خۆمان بگونجێنین خۆمانی بۆ ئامادەکەین ئەوە ئەمری واقع ئەوە ئەمری واقع یعنی ناتانی مەنعکەی کۆمپیوتەر لە هەموو ماڵەکی هەیە شتەکە ئەوەندە با بڵاو بوویتەوە ناتانی ڕێ لێ دەگرم کە ناتانی ڕێ لێ بگری خۆت بگونجێنە خۆت بگونجێنە لەگەڵی مرۆڤیش هەر تەبیعەتی وایە خۆ گونجاندن تەنانەت ئێستا لەگەڵ global warming کە گەرمبوونی پلەی گەرمی هەوا جسمی جسمی خۆی لێ ڕادێنی هەتا باڵێن بگونجێ لەگەڵ ئەو کەش و هەوایە نوێ یعنی هەر تەبیعەتەکەی وایە ڕاست دەستەکان خۆشبێ زۆر زۆر سپاس کاک دکتۆر زۆر سپاس بۆ بەشداربووانی بەڕێز ئێستاوە خەریکە سعاتێک و 38 دقەیە قسە دەکەین لەسەر بابەتێکی گرنگ وەکو بابەتی زیرەکی دەستکرد و پەیوەندی یان کاریگەری لەسەر مرۆڤایەتی بە شێوەکی گشتی مەترسیەکانی هەن بەڵام لایەنی سوودیشی دەتوانین لێ وەرگین وەکو هەر بابەتێکی تر کە دەتوانین سوود و زیانەکان دەوەستێتە سەر چۆنێتی بەکارهێنانی وەکو سادەترین نمونە چەقۆیە کە دەکرێت وەکو سیلاح بەکاربێ دەکرێت وەکو ئاسانکاریش لە بۆ کار و خواردن و ئەو شتانە بەکاربێ بەڕاستی ئەوەش زیرەکی دەستکردیش دەکرێت هەردوو لایەنی هەبێ. بەس ئینشاءاللە لایەنە مەترسیدارەکان دوور دەبێت چکە بەڕاستی ئەگەر بکەوێتە دەستی کەسانی خراپ یان بۆ مەبەستی خراپ وەکو جەنگ وەکو کۆنتترۆلکردن وەکو زۆر شتی تر بەکاربێنرێ ماڵوێرانی زۆری لە دوایە بەڵام هەوڵ بدەین با ئێمە سوودی لێوەربگرین خۆمان ئاشنا بکەینەوە بەڕاستی بەڕێزان فرسەتی زۆر زۆر لە پێشە بۆ ئەوەی کەسانێک خۆیان ئاشنا بکەن بۆ بابەتە لە ڕێگای ئۆن هەر بەس لە گوگل بنووسە ذکاء اصطناعی ئێستا بە عەربیش زۆر شت هەیە ئەگەر بە کوردیش کەم بێ عەربیش هەیە بە ئینگلیزیش زۆرە بۆ ئەوانەی کە زمانی ئینگلیزی یان زمانە زیندۆکانی تر دەزانن دەوراتی تۆمارکراو هەیە دەتوانی بەشداری بکەیت دەوراتی فێربوونی یەک لەو زمانانە کە پایتۆن زۆر بەناوبانگە ئەویش زۆر بەردەستە بەڕاستی بە چەند سەعاتە تۆماریش کرایە و بە free ش دانراوە ینی ئەمە بە ناوی ئەکادیمیای مێگامایند زۆر زۆر سپاسی بەڕێز کاک دکتۆر هونەر ئەحمەد دەکەین پسپۆڕی مێشک و دەمار کە هەموو کات ئامادەیە لەگەڵمان بۆ پشت هاوبەشیکردنی زانیاری بە سوودەکانی هیوادارین لە داهاتوشدا لەگەڵمان بەردەوام بێ لە ڕەنگە لە چاڵاشی تریانی مەرجنی هەروە بینار بێ سپاس بۆ بەشداربووانی بەڕێز کە ئەو ماوەی ساعتێک و چل دقەیە لەگەڵمانن بەڕێزانی پشت لاپتۆپەکان مامۆستا شەماڵ و فرمێسک خان کە بە ئامادەکاریەکان خەریک بوون زۆر سپاسیان دەکەین دووبارە سپاس ئەوانش کە لەگەڵ لە فەیسبوک لە live ەکە لەگەڵمان بوون لە زووترین کات هەوڵ بدەین تۆماری ئەو webinar ە بە تەواویش وەکو لینک دایبنێن کاک دکتۆر مانعت هەیە ئەگەر سلایدەکانیشیان لەگەڵ share بکەین یان ئاسایی بە سەرچاو بە سەرچاو سلایدەکان ئەگە ویستت دەستکاریش کۆتایی بکەیت دوایی بۆمان بنێرەوە ئەو جێ دوایی دەینێر حەزم لێ لە ئاخیری سلایدەکان یان لە بدایەتەکەی لینکی یوتیوبەکەی خۆشت دابنێ دادنا لە چاتەکەی ئەم بۆ خۆم هەردووکم subscribe کردیانی بەس مەبەستمەوە بوو لەناو سلایدەکان هەبی وەبی وەکو دەڵ hyperlink بی بتوانن یەکسەر بیستناوێن درش زۆر زۆر ئەگەر وشەیەکی کۆتایی تێ نا زۆر زۆر سپاس دەکەم کاک دکتۆر زۆر زۆر سپاس دەکەم کە گرنگی بەو بابەتەی دەدەی و زۆر زۆر سپاسی ئامادەبوانیش دەکەم و پرسیارەکانیان بێگومان ئەوە پەرۆشیان دەردەخا و زۆر زۆر سپاسی ئەو کەسانە دەکەم کە هاوکار بووینە لۆ ئەو webinar ەی من تەنها سوپاس پێزانینم هەیە بۆ بەڕێزتان. دەستتان خۆش بێ زۆر سپاس بەشداربووانی بەڕێز بەڕاستی مناقشە و پرسیارەکانی ئەوڕۆ زۆر جددی و زۆر پرسیاری گرنگ بوون ینی پرسیاری جددی و قوڵ بوون ینی لە فرەڕەهەند بوو لایەنی جیاجیا بوو ئەوە جێی خۆشحاڵی و پەرۆشی خەڵک پیشان دەدا بۆ ئەو webinar انە و بۆ ئەو بابەتانە هیوادارین توانی بێتمان بێکەوە شتێکی سادەش بێ کەلێنێکی بچووکیش بێ پڕی بکەینەوە شەوێکی شاد بۆ هەموو لایەک بە ڕوخسەتی هەموو لایەک کۆبوونەوەکە کۆتایی پێدێنین کاتێکی خۆش.